سڵاوی خوای گەورەتان لێبێ هاوڕێیان، لە ڤیدیۆی ئەمڕۆیا باس لە چۆنێتی فێربوونی زمانێکی تازە ئەکەین کە ئەو ڤیدیۆی کە زۆربەتان داواتان کردبوو. ڕەنگە ڤیدیۆکە درێژیش بێتەوە، بەس قەینا گرنگ نییە، گرنگ ئەوەیە کە ئێوە سوود ببینین ان شاء اللە. ئێستا کە هاوینە بە تایبەتی ئەم ڤیدیۆ ڕەنگە خوێندکاران بە تایبەتی سوودی لێ ببینن. ئەم سێ مانگەتان لەبەردەستە، باشە، هەتا بۆ نمونە مانگی 9 یان باڵین سەرەتای مانگی 10 کە داوامتان دەست پێ ئەکات، هەتا ئەو سێ مانگە ئەتوانن یعنی زمانێک ئەگەر مەسەلە 100% زمانەکەش فێر نەبن، لانی کەم ئەتوانن بەشی خوێندنەوە، بەشی نووسین زمانێکی تازە گەر فێر بن. مەسەلە گریمان تۆ فێری زمانی یابانی بی، باشە، بەم سێمانە ئەتوانی فێری چی بی؟ مەسەلە فێری، بەڵام بۆ مەرجی کە بۆ نمونە ئەو بابەتانی کە باسێکم لە ناو ئەم ڤیدیۆیە جێبەجێ بکەن، ئەتوان لە مای ئەو سێ مانگە مەسەلە بتوانی باڵی قورسترین زمان هەڵبژێری. هەرچەنە ئەوە نیە بڵێ مستحیلە، مەسەلە زمانێکی دیاریکراو نیە بڵێ مستحیلە ئەم زمانە فێربی، نەخێر، ئەوە غەڵەتە، گوێ لەو کەسانە مەگرن. هەموو زمانێک ئەتوانی فێربی، بەڵام ئیتر زمانیش هەیە بەپێی بەرکەوتی تۆیە، بەپێی زمانەکە. مەسەلە گریمان ئێمە عادەتەن زمانی چینیمان لا قورسە یان یابانی یان کۆری، بۆچی؟ چونکە کەمتر بەرکەوتمان لەگەڵ ڤیدیۆکانیانە هەیە، لەگەڵ فیلمەکانیانە هەیە، وایە. بەس ئەگەر ڕەنگە بڵێم عەرەبی یا ئینگلیزی یا مەسەلە بڵێم فارسی، ئەو قورسیە نێتە پێشاوە، ینی بڵێ okay فێرە بم ئاسانە. بۆ؟ چونکە ئەمە بەرکەوتەمان لەگەڵ کەسەکانە هەیە، بەرکەوتەمان لەگەڵ فیلمەکانیانە هەیە، لەگەڵ ڤیدیۆکانی یوتیوب، زۆر شتی تریش. کاتە مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە هەموو شتێک ئەتوانی فێربی، بەڵام ڕەنگە مەسەلە ئەگەر تۆ فێری زمانی یابانی بی یان زمانی ئاسیایەکانی تر، مەسەل گریمان چینی بێت، هەرچێکی تر بێ، ڕوسی بێت کاڵم قورسە زۆر، یا ئەڵمانی، ئەمانە هەموو پێویستی تا ڕادێ بە کاتی زۆرتر هەیە. یعنی ئەگەر مەسەلە تۆ ساعتێکی بە فێربوونی زمانی ئینگلیزی ڕۆژانە، بۆ ئەو زمانانە ئەگەر بتەوێ باشتر بیت، مەسەلە ئەبێ ڕۆژی 3 ساعت بۆ 4 ساعتی بیتێ. okay، کاتێ سە زانیمان هەموو زمانێک ئەتوانی فێربی، بەڵام گرنگ ئەوەیە تۆ لەسەری بەردەوام بیت و پلانێکی زۆر باش و وەکەڵە تۆکمەم هەبێ بۆ ئەو زمانە. ئەوەی کە من لە تۆ داوا ئەکەم لەم ڤیدیۆ ئەوەیە ئەگەر هەتا ئێستا زمانێکە دیاری نەکردو بۆ ئەوەی فێربی، ئەم ڤیدیۆیە کە تەواو بوو ڕاستەخۆ بەبێ ئەوی بچیتە سەر ڤیدیۆیەکی تری یوتیوب، بچی چی بکەی؟ بە دوای ئەو زمانە بگەڕی کە هەستەکەی حەزێ لێیە، هەستەکەی ڕەنگە بە فێربوونی شتێک بەشێک لە ژیانە بگۆڕێ. بۆ نمونە مەسەلە دیمان کەسێک ئەڵێ من ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم، بۆ گرنگە ئەو پرسیارە لە خۆ بکەی؟ بۆ؟ لەبەر ئەوەی زۆر سەرچاوە هەیە بە ئینگلیزی هەیە بە کوردی نییە، مەجبورم فێری زمانی ئینگلیزی بم. یا مەسەلە پرسیارێکی تر ئەکەی ئەڵێی دووبارە بۆ ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم، وەڵا ئەمەوێ قسە لەگەڵ خەڵکا بکەم، خەڵکی بیانی، مەسەلە کەسێک یەک بۆ وڵاتەک و ئەگەر حتا کەسێک بێ لە وڵاتی مەسەلە ئەڵمانیاشەوە بێت، تۆ گەر ئەڵمانی نەزانی لانیکەم ئەتوان بە ئینگلیزی بەیەکەوە قسە بکەن. یعنی ئینگلیزی زمانێکی گشتگیرە. ئەم چۆن بڵێم، ئەم قسانە بە خۆت ئەڵێی، ئەمە وا کە زیاتر سووربی لەسەر بەدیهێنانی ئامانجەکەت. باشە، کەواتە هەر زمانێکە فێرە بیت هەدەفێکی گەورە بدۆزەرەوە. باوەڕم پێ بکەن، لە ئەزمموی خۆم پێتان ئەڵێم، ئەگەر هەدەفێکی دیاریکراو نەبێت لەو زمانە، 10 ساڵی تریش ئەو زمانە فێر نابی. بەسەر خۆما هاتووە، ینی هەر وتومە یاڵڵا قەیناکە هەر بۆ حەزی خۆم ئەو زمانە فێرە بم، بەس کە هەدەفەکەم ینی okay حەزەکەش قەی ناکە تا ڕادەیەک ڕەنگە بەشێک لە زمانەکەم زانی بێ، بەس کە هەدەفەکەم گەورەتر کردووە لەسەر هەمان زمان، یعنی وتومە ئیلا بۆ فڵان شتی دیاری کراوە من ئەمێ ئەم زمانە فێر بم، یعنی زۆر بە حەماسەوە حەزم کردو زمانەکە فێر بم، زۆر بە تامەزرۆیەوە حەزم کردو ئەو ئاستا لەو زمانە تەواو بکەم. باشە، کەواتە ئینشاءڵڵا ڤیدیۆ ینی زمانەکە دیاری کردووە کاتێ فێری چی بیت. بەس ئەگەر زمانەکەشی دیاری نەکردو، دوای ڤیدیۆکە پشتیوان خۆی گەورە دانیشە لەگەڵ خۆتە و ئەو پرسیارانە لە خۆ بکە: چه زمانێک گرنگە؟ بۆچی ئەمێ ئەو زمانە فێر بم؟ چ شتێ لە ژیانی ئێستام و داهاتووم ئەگۆڕێ ئەگەر بێت ئەو زمانە فێر بم؟ باشە، ئەمە زمانەکەمان دیاری کرد، اینجا هەدەفەکەشمان دیاری کردمانێ بۆ چ شتێک فێر بین. چونکە وەکو پێم وتن هەتا بەیانی بڵێ حەزم لە فڵان زمانە، ئەشێت ینی ناڵم فێر نابن، بەڵام ئەشێت خاوتر فێر بن. بەڵام کە تۆ هەدەفەکە تۆزێ گەورەتر کرد، گریمان تۆ هاوڕێکی هەیە لە وڵاتی پاکستان، باشە، ئەڵێ من ئەبێ زمانی چی فێربم؟ ئۆردوی. okay، بۆچی ئەمەوێ فێربم؟ ئەڵێ وڵا حەزەکەم مەسەلا هاوڕێکی نزیکی خۆم هەیە، حەزەکەم بە ئۆردوی قسەکەم فڵان هاوڕێما بکەم. باشە، یان مەسەلە تۆ فێری زمانی پشتوی بی، پشتوی ئەمەیان زمانی بڵین ئەفغانستانە، ئەڵێ وڵا هاوڕێکم هەیە لەوێ، حەزەکەم کە قسەمان کرد بە تەلەفۆن بەوە قسە بکەین. قەیناکەمە هەدەفێکی جوانە، ئەمەش هەر بە هەدەف حساب بکرێ. گرنگ ئەوەیە ئیتر شتێک بێ واو لێ بکا کە تۆ خەریکی زمانەکە بی، نەک بڵێ وڵا حەزم لێ بەبێ قسەکە قسە بکەی، بەبێ کتێبە بخوێنیتەوە لەسەر ئەو زمانە، یعنی بۆ زمانە بەبێ ئەوی سەیر فیلمێ بکەیت بە زمانی ئەو وڵاتە. تێئەگەن؟ ئەوەی هەدەفەکە. باشە، ئێستا هەدەفەکەمان دیاری کرد، زمانەکەشمان دیاری کرد، ئێستا چ شتێک ماوە؟ ئەو ماوە کە دەست پێ بکەین. اینجا ئێستا کە تۆ گوێ لەم ڤیدیۆ ئەگریت، ئەم پرسیارانە لە خۆ بکە: تۆ ئەتەوێت چ زمانە فێربی؟ باشە، ئەومان دیاری کرد. ئاستی تۆ لە زمانە چەندێکە؟ ئێستا ڕەنگە کەسێک گوێ لە من بگرێ ئاستی مامناوەند بێ لە زمانێکا، کەسێکی تر ئاستی تا ڕادەیەک advance یانی بەرەو پێشکەوتوو بێت، کەسێکی تر ڕەنگە ئاستی سفر بێ هیچ لە زمانەکە نەزانێ، کەسێکی تر لە نێوان ئاڵێ beginner و یانی ئاستی سەرەتا و مامناوەندا بێت. کەواتە ئەم ڕێگانی کێڵم مەرج نییە بۆ هەر هەمووتان ڕاست بێ. ئێستا مەسەلەن ڕێگانی کێڵم ڕەنگە بۆ ئاستی زۆر سەرەتا و مامناوەند سوودی لێ ببینین، چونکە ئاستی پێشکەوتوو ڕەنگە لە ڤیدیۆکی ترا باسی بکەم یان لە نازانم لەم ڤیدیۆگە کات هەبێ باسی بکەم. بەڵام گرنگ ئەوەی کە تۆم تەکنیکانی کە باسی یەکەم هەمووی لای خۆ لەسەر دەفتەری بنووسیتەوە، بزانە چی شتێک لەگەڵ تۆیا ئەگونجێت، کام تەکنیکە لەگەڵ تۆیا ئەگونجێت واکە خێراتر فێری زمانەکە بیت. باشە ئێستا زانیمان ئاستی تۆ چەنە لەو زمانە. ئێستا خۆ ئەو پرسیارە لە خۆ کردووە، گریمان ئەتەوێ با نمونەیەک بێنی ناوانێ. عادەتەن خۆمان لەناو کوردستانین، ئەو پرسیارشم زۆر لە ئەکرێ مامۆستا خۆمان فێری چ زمانێ بکەین. تەبعەن من هەمیشە وتومە هیچ کەسێ مافی ئەوەی نییە تۆ مەجبور کا بۆ شتێکی دیاری کراو. باشە ئیتر بڵێ ئیلا بێ فێری ئەم زمانە بی، یان بڵێ مافی ئەوەی نییە پێو بڵێ ئیلا بێ فێری ئەم زمانە بی، مافی ئەوشی نییە پێو بڵێ بۆچی خەریکی ئەو زمانی، واز لەو زمانە بێنەوە گرنگ نییە. تێگەن؟ هیچ یانی ڕێگە بێ هیچ کەسێک نەیە دوو پرسیارتان ئەو وەکەڵێ کۆنترۆڵی ژیانتان بکا لەو لایەنەوە. مەسەلەن تۆ ئەتەوێ خۆت فێری زمانی ئەڵمانی کەی یا زمانی ئیتاڵی، کەسێک با فێر نەبێ بێ بۆ لا بڵێ ئەوە چی ئیتاڵی کێ قسەی پێ ئەکا، یان ئەڵێ مە چیە کوا زمانی ئیتاڵی گرنگە، ڕۆڵ یا خەریکی شتێکی تر بە. گەر ئەو کەسانە مەگرە، تۆ هەدەفی خۆت ئەزانی، گرنگ ئەوەیە کاتی خۆ بەفیڕۆ نای لەم زمانەیە. ئەگەر کەسێکی تەنها بۆ کات بەفیڕۆدان فێری زمانە بی، بەڕاستی ئەوە من نازانم چی پێ بڵێم، چونکە ئەوە ژیانی خۆت بە هەدەر ئەی ئەگەر هیچ ئامانجێک نیە لەو زمانەیە. بەس وەکو پێم وتن هەتا توان ئامانجی جوان لەو زمانەیە بدۆزنەوانێ، ئیتر بۆ ئیشکردن بێ، بۆ قسەکردن بێ لەگەڵ خەڵکا، بۆ ئەوە بێ مەسەلە بتێ ڕۆژێ لە ڕۆژان کتێبێ وەرگێڕیتە سەر زمانی کوردی لەو زمانەوە، هاوڕێ باش پەیا بکەی، هاوڕێ زیرەک پەیا بکەی، تێگەن؟ یعنی بۆ زمانە قسە بکە بۆ لایەنی مشکی خۆت. یعنی ئەگەر تۆ سوودەکانی زمانتان پێ بڵێم لەم ڤیدیۆ هەتا ڤیدیۆ مەگەر بە دوو سێ سەعات باسی کەم، ئینجا ئەگەر سوودەکانی تەواو بێ. یەک دنیا سوودی هەیە فێربوونی زمان. لە هەموو شتێک گرنگتر ئەوەیە کە مرۆڤ ئەگەر حتا 60 ساڵیش بێ، 70 ساڵ بێ، 80 ساڵ بێ، گرنگە خۆی فێری زمانێکی تازە بکە، لەبەر ئەوەی تووشی زەهایمەر نەبێ. مرۆڤ کە خانەکانی مێشکی جوڵان بیری کردوانێ، یعنی شتی تازەی خوێندەوە، شتێکی خوێندەوانە کە پێشتر نەیبیستبێ، خانەی نوێ دروستە بێ لە مێشکیا. باشە کاتێک کە تۆ لە قوتابخانەی سەعی ئەکەی شعرێکی کوردی لەبەرەکەی، ئەم شعرە پێشتر نە چاو پێکەوتووە نە بیستووتە هیچ، کە لەبەرەکەی ئەمە خانەی نوێ لە مێشکا زیاکە. کەواتە حتا مەکتەبیش ڕاستە، من وتومە مەکتەب سەڵەسە باشە، وتومە سەڵەسە خراپیشە. کەواتە ئەمە لایەنە باشەکەی مەکتەب بوو کە ئەگەر بێت و مەسەلە زانیاریەک لەبەرکەی واکەمش خانەی نوێ لە مێشکا دروست بێ. کەواتە تۆ جیاوازی لە کەسێک کە بۆ نمونە هیچ ئەلفوبێ نازانێ. بەهەرحاڵ مەبەستەکەم تەنها ئەوە بوو ئەگەر حتا زمانێک فێر بن، یعنی باوەڕم پێ بکەن ئەم یاسای ژیانتان ئەگۆڕێ کە لە کاتی فێربوونی زمانێکی نوێیە زۆر زۆر خەم و خەفەت لە ژیانتانە کاڵە بێتەوە، ناڵم نامێنێ بەس زۆر کاڵە بێتەوە. ئێستا لە ئەزمموی خۆمەوە هەمومان خەم و خەفەتمانی، هەمومان کێش و مەشاکلمان هەیە، بەس من کاتێک کە زۆر زۆر بێتاقەت ئەبم، کاتێک کە ئەها ئەڵێ کەسێکی تر ڕەنگە کێشێکی هەبێ بگری لەو کاتە، من نا، من هەدەفەکەی خۆم لە پێش چاو کەیش مەسەلە فێربوونی زمانە. ئەوم کردو بە حەزێکی وا لە خۆما کە کاتێک کە زۆر زۆر بێتاقەت ئەبم خەریکی ئەو زمانە ئەبم، دوایی میزاجم زۆر ئەگۆڕێ. یعنی وای کردو قەیناکە کێشەکەم هەر ئەمێنێ، کە خەریکی فێربوونی زمانەکەم کێشەکەم هەر ئەمێنێ، خەریکی زمانەکەش نەبم کێشەکەم هەر ئەمێنێ. بەس من چیەکەم کە مەسەلە لە کاتی بێتاقەت بوونێکی زۆر زۆر ئاوا گەڵێ لە ڕادە بەدەرە، چیەکەم ئەچم یاسی ڤیدیۆیەکەکەم یاسی فیلمێکەکەم بۆ زمانە یاسی بەرنمەیەکەکەم یان قسە لەگەڵ هاوڕێیەکماکەم بۆ زمانە یان مەسەلا دەفتەرێکم هەیە تایبەت بۆ زمانە خەریکی لەبەرکردنی ڕستەکانە بم زۆر شتی تر یعنی وام لێکات هۆرمۆنی دڵخۆشیم زۆر زۆر دەرەیە فێربوونی زمان وام لە خۆم کردووە وەکو ئەرکێکی قورس سەیری ناکەم لە خۆمە یعنی مەسەلە ڕەنگە سەعیکردن بە ئەرکێکی قورسی بزانم بەس فێربوونی زمان بۆ مەجێ ها عاشقی زمانەکە بی ئەمە کاتێک واو لێ کە عاشقی زمانەکە بیت هیچ بە ئەرکێ نازانی ڕۆژەکە 2000 وشە فێر بیت وەگەڵێ دە ساعت خەریکی ئەو زمانە بی بە ئەرکی قورسی نازانین بڵێ وڵا ئەم کەسێکە وڵا ئیشم زۆر کردو هیلاکم و نازانم چی نا واو لێ نایە چونکە خۆ حەزە لەو شتەیە خۆت هەدەفی گەورە و هەیە خۆت حەزە لە بەرەو پێشچوونی خۆتە حەزە لە فێربوونی شتی تازەیە. کەواتە وەکو پێم وتن بەڕاستی فێربوونی زمان ئەو لایەنەی لە ژیانی مناو گۆڕیوە وای کردووە کە قەینا خەم و خەفەت هەر ئەبێ وەکو پێم وتن بەڵام خەم و خەفەتەکانی منی کەمتر کردۆتەوانێ کاڵتری کردۆتەوە کاتێ کە تۆ کێشەیەکە هەبێ یعنی لە کوێ تۆ دانیشی بە دیار کێشەکە خەفەت بخۆیت و بگری مەسەلا لە کوێ. کە خەم و خەفەتەکەت ئەبێ ئەچی خەریکی زمانەکە ئەبی یعنی وەکو وابێ بڵێ یاڵا من تۆم ئیهمال کردو بە خەم و خەفەتەکە و ئیعازی بێ مێشکە ئەڵێم شتە گرنگ نییە مایان گرنگترە ئیتر وای لێیە وەکو چۆن بڵێم لە تۆپێکی زۆر زۆر گەورەوە کێشەکە بێ بە تۆپێکی زۆر زۆر بچووک ئەتوانێ هاتۆ پێ پێ هەیە هی دوو گۆڵی ئەتوانی بێکی بۆ تۆپە خۆ بەدڵی خۆ شەقی تێڵێ لە خەم و خەفەتەکانی بەهۆی فێربوونی زمانەوەی بۆیە ئەوەی کە مەشغوڵە بی مرۆڤ هەرگیز هەرگیز مەهێڵن لە ژیانتانە کاتی بەتاڵتان هەبێ. کاتی بەتاڵ مرۆڤ زۆر زۆر تووشی نەخۆشی دەروونی ئەکا مرۆڤ زۆر زۆر تووشی ڕەنگە زەهایمەرێ بکا ڕەنگە تووشی گرێ دەروونی و نەزانم کۆمەڵەها نەخۆشی تر نەخۆشی یانی بێجگە لە نەخۆشی دەروونی کە وەیان لە هەموو شتەکان ناخۆشترە هیچ شتێ ناگاتەوە بە نەخۆشی دەروونی هیچ کام لە نەخۆشیەکان بەڵام تر وەکو وتم نەخۆشی دەروونیمان هەیە نەخۆشی جەستەیشمان هەیە ڕەنگە بەهۆی بەتاڵیەوە تووشی زۆرێک لە نەخۆشیەکانی تر بیت. ڕەنگە کەسێک عادەتەن کەسە بەتاڵەکانی چۆنن لە ژیانە زۆر زۆر ئەڵێن لەسەر هەموو شتێک قسە ئەکەن لەسەر هەموو شتێک گلەییان هەیە لەسەر هەموو شتێک گلەیی لە عایلەکانەکەن گلەیی لە حکوومەتەکەن گلەیی لە فڵانەکەن من سەرکەوتوو نیم بەهۆی ئەوەیە بەهۆی نازانم چیەوەیە زۆر زۆر بۆڵە بۆڵەکەن بۆڵە بۆڵکەرن. ئەوانی کە بەتاڵن عادەتەن زۆر حەزیان لە زەم و زەمکاریە یعنی با هەمیشە ئێمە جیاواز بین لەو جۆرە مرۆڤانە نەبین حەزیان لە قسە و قسەڵۆکە حەزیان لە ئەوەیە هەمیشە کەسەکانی چواردەوران بچووکەنەوە چونکە بۆ چونکە تەرکیزیان لەسەر خۆیان نییە تەرکیزیان بەس لەسەر خەڵکەکانی دەوروبەرە کە کاتێک کەسێ ببینن مەسەلە هەوڵی بەرەو پێشوونە یا هەوڵی سەرکەوتن ئەیە چیەکە ئیتر یا قسەی ناخۆشی پێڵێ یان ئەڵێ وڵا نازانم ئیتر بە شێوەی لە شێوەکان هەوڵا کەمی کاتانێ یا ئەڵێ ئەوە چی خەریکە ئەم شتێ ئەم شتە زیایە ئەمە چیە کەسە فاشیلەکان واکە کێش فاشیلە ئەو کەسانی کە کاتی بەتاڵیان هەیە کاتی بەتاڵ ئەوەی کە تۆ هیچ شتێکی تیا نەکەی یعنی مەبەستمەوە نییە بۆ تۆ کەسێ جارێ مەسەلە سی فیلمێکەکەی مەسەلە ئەچیتە دەرەوانێ وەکەڵێ لەگەڵ خێزانەکەدا دڵخۆشەبی ئەمانە پێ ناوترێ کاتی بەتاڵ. یانی okay تۆش مرۆڤی پێویستە بە ئەوەیە جێ بگۆڕی پێویستە بەوەیە دڵخۆش بیت بەڵام مەبەستی من ئەو بوو کە مرۆڤ هەنەجار کاڵم کاتی بەتاڵی هەیە هیچ شتێک ناکە بێجگە لە مۆبایلەکەی بێجگە لە سێکردنی مەسەلا هەنێ پێی چێە تەنها کاتە کوژێ وڵا فلان وای کرد وڵا نەزان فیسار وای کرد ئەمیش ئیتر لەسەر ئەو ڕتمە گەورە بێ ئیتر فێرە بێ بەس ڕەخنە بگرێ فێرە بێ بەس خەریکی لۆمەکردن بێت خەریکی گەشەپێدانی خۆی نابێت کەواتە ئەم مرۆڤە وەکو پێم وتن سەرەڕای ئەو هەموو نەخۆشی ئەو شتانی کە باسم کرد یەک دنیا چزام بێتاقەتی و زۆر زۆر شتی تر تووشی ئەو کەسانە بێت کە کاتی بەتاڵیان هەیە و سوود لە کاتە بەتاڵەکانیان نابینن بەڵام ئێمە ئەمانەیە جیاواز بین کەواتە کە تۆ گوێ لەم ڤیدیۆ ئەگری یەکێکی لە کەسە جیاوازەکان و دەستخۆشی لێ ئەکەم ئەتۆ ژیانی خۆ بگۆڕی ئەگەر حەتا بەشێکی کەمی ژیانیشە بێت باشە کەواتە فێربوونی زمان بە کەم مەزانن بە شتێکی زیایی مەزانن لە ژیانتانە یانی کەم ئەگەر تۆ کەسێکی زۆر زۆر وەکەڵی کاتی بەتاڵێ هەیە کاتە بەتاڵە کولو شتێکی زۆر زۆر باشە وەکەڵێ بەسەر ئەبیت باشە کەواتە ئێستا هەمومان زانیمان کە بوونی کاتی بەتاڵ لە مرۆڤ بەڕاستی نەخۆشیە okay کەواتە زمانەکەمان دیاری کرد هەدەفەکەمان دیاری کرد ئاستی زمانەکەمان دیاری کرد و زانیشمان بۆچی ئەمانەوێ ئەم زمانە فێربین ئێستا بینە سەر ئەوەی کە چی بکەین چۆن سەرچاوەی دروست بدۆزینەوە بۆ فێربوونی ئەم زمانە باشە خۆی کۆمەڵە تەکنیکی وردتر هەیە من ئەو تەکنیکانە چەندین کۆرسم بینیوە هەتا توانیم ئەو تەکنیکانە فێربم و ئاکامە سە لە چۆن خۆمان فێری زمانێکی تازە بکەین لەبری ئەوەی کە خەڵک بە ساڵێ دو ساڵ فێری ئەو زمانە بێت تۆ بە شەش مانگ فێری زمانەکە بیت باشە ئەمانە هەموو تەکنیکی وردن من بەڵێنتان پێ نایەم بەڵام ئەگەر تاقەتم هەبوو ئەگەر کاتم هەبوو پشتیوانمە خۆی گەورە حەزەکەم بە تایبەتی کورسێکتان بۆ کەمەوە لەسەر ئیتر ئەوەی کە دە ڤیدیۆ بێ 15 ڤیدیۆ بێ 20 ڤیدیۆ بێ باسی ئەو تەکنیکانەتان بۆ بکەم چۆن وا ئەکەم بە زمان بە ماوەیەکی زۆر زۆر کورت خۆتان فێری زمانی تازە بکەن یان چۆن بە ماوەیەکی زۆر زۆر کورت لە کاتا مەسەلە خەریکی فێربوونی دوو زمان بن یا مەسەلە ئەو تەکنیکانە چییەکەوە ئەکات بە ئاسانی وشە بیانەکان لەبەر بکەی بە ئاسانی بتانی ڕێزمان فێربی بەبێ ئەوەی خەریکی فێربوونی ڕێزمان بیت ئیتر زۆر زۆر ئینشاڵڵا شتی تر ئەبێت هەوڵێن باسی بکەم ئەگەر کاتم هەبێت پشتیوانمە خۆی گەورە چونکە زۆر دەمێکە حەزەکەم لەسەر فێربوونی زمان ئەو کورسەتان بۆ بکەمەوە بەڵام تر بەڕاستی مەجالم نەبووە بەڵام ئیتر وەکو وتم پشتیوان بەخوای گەورە بەڵامتان پێ نایەم بەس ئیتر مانگێکی تر بێ دوو مانگی تر بێ سێ مانگی تر بێ زۆر حەز دەکەم بۆ ئەو کەسانی کەمەوە کە بەڕاستی عاشقی فێربوونی زمانن بۆ ئەوەی کە توانی مەسەلا لە کوێ خۆت فێری زمانێ بی ڕێگەیەکی ڕێگەیەک تاقیکەیتەوانێ لە کوێ فێری زمانێکی تازە بی ڕێگەی کۆمەڵی خەڵک تاقیکەیتەوە ئێستا مەسەلە من ئەو ڕێگانی کە پێتەڵم تەنها ڕێگەی خۆم نییە ڕێگەی چەندین هاوڕێی خۆمە کە قسەم لەگەڵا کردوون هاوڕێی بیانی خۆم بوون کە هەرێکیان مەسەلا چوار زمانیان زانیوە پێنج زمانیان زانیوە ئامۆژگاریم لێ وەرگرتوون یا مەسەلا وەکو پێم وتن باوەڕکە بەشداریم لە چەندین کۆرسا کردووە بۆ فێربوونی زمان چۆن بتوانی زمانێک ئێستا ڕەنگە کەسێک بڵێ جا فێربوونی زمان کورسی بۆ چییە؟ منیش سەرەتا وام وت هەتا ئەمزان جا لە ڤیدیۆکە پێم وتن وتم پێش ئەوی دەستکەم بە فێربوونی هەر شتێک فێربوون چۆن ئەو شتە فێر بن باشە چونکە ڕێگەکەتان بۆ کورتتر ئەکاتەوە. Okay من ڕەنگە کۆرس وەرنەگرم فێری زمانەکەش بم ڕەنگە تۆش بە هەمان شێوە فێری زمانێ بوو بێتی کۆرسە وەرنەگرتبێ. کۆرسەکان چیە؟ مناڵم وەرە بڕۆ کۆرسی مەسەلە فێر ئینگلیزی ئەتوێ ئینگلیزی فێربی کۆرسی زمانی ئینگلیزی وەرگرە. Okay ئەمە شتێکی ترە بەڵام ئەم کۆرسێکە من ئێڵم بریتە لە تەکنیک بەسەر هەموو شتێکە بەسەر هەموو شتێکی هەر زمانێکە بتەوێ بیچەسپێنی بتەوێ بە ئاسانی بچێتە مێشکانی تر بیری نەچێتەوانێ بتوانین لە ڕۆژێکە مەسەلە خەڵک دە وشە لەبەرەکە تۆ بتوانین لە ڕۆژێکە 200 وشەی ئەو زمانە لەبەرکی ڕەنگە بە مەحاڵ بێتە پێش چاوە بەس ئیتر هەموو ئەمانە تەکنیکن هەموو ئەوانە کۆدن با بڵێین بە کوردیەکەی هاکن. ئێمە فێری ئەو هاکانە بووین کە فێر بووین چۆن فێر بین ڕێگەکەمان زۆر زۆر بۆ کورتە بێت و کاتمان زۆر زۆر بۆ ئەگەڕێتەوانێ زووتر فێرێ بین زیاتر هەست بە متمانە بەخۆبوون ئەکەین جا ئیتر ئینشاڵڵا ناڵم ئەوە بابەتێکی ترەوە لە کورسەکە گەردامنا پشتیوان بەخوای گەورە ڕیکلامی بۆکەم و بۆی ئێوە بیبینن ئیتر نازانم کەی دای ئەنم بەڵام بە هەر حاڵ ئەمە سەبارەت بوو بە تەکنیکە زۆر وردەکان یان ئەگەر من بچمە ناو بڵین وەکەڵێ قوڵ بمەوانێ لە فێربوونی زمانەکە زۆر زۆر کات ئەکوژێ لە ڤیدیۆکە ینی چکا تەکنیکی زۆر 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 ورد و زۆر زۆر جیاوازی تیا ڕەنگە ڤیدیۆکە زیا لە حەد درێژ بێتەوانێ بەڵام ئیتر ئینشاڵڵا وەکو پێم وتن ئەگەر بیکەم بە کۆرسەکەەوە باشتر ئەبێت چونکە کەناڵەکەی منیش تا ڕادەیەک تایبەتە بە خوێندکاران حەز ناکەم هەموو جۆرە ڤیدیۆکی تیا دابنێم حەز دەکەم زیاتر هەدەفی من لەسەر خوێندکارەکان بێ بەڵام ئەوانەشی حەزیان لە فێربوونی زمانە یان ئەو شتانە بەپێی ئەزموونی خۆم ینی گوناحە مەسەلە تۆ شتێک بزانیت و دواتر بە خەڵکی نەڵێیت یان ئیتر بە شێوازێ لە شێوازەکان کۆمەڵێک کەس هەبێ لەو بوارەیە مەسەلە دە کەس هەیە لە کەناڵێکی نا زۆر زۆران حەز لە فێربوونی زمانە Okay کە ئەم دە کەسە هەیە خۆشم ئەو ئەزموونانەم هەیە لەگەڵ فێربوونی زمانە پێم گوناحە ئەم کەسانە سوود لە ئەزموونی من وەرنەگرن سوود لە ئەزموونی هاوڕێکانی من وەرنەگرن کە بە منیان وتووە سوود لە ئەزموونی ئەو کورسانە وەرنەگرن کە من بە ئێوەی ئەڵێم ئینشاڵڵا لە کورسا بۆتان کورتەکەمەوانێ جا بەهەرحاڵ ئێستا بێنە سەر ئەوەی کە تۆ چۆن سەرچاوە هەڵبژێری کاتۆکو پێم وتن ڕێگە تەکنیکەکانەوە بۆ خۆتان هەڵەگرم بەڵام ئەوەی کە چۆن سەرچاوەکان هەڵبژێرن لێرە بۆردی بۆتان باسەکەم کە تۆ زانی و ئاستی خۆ چۆنە گریمان تۆ ئەتوێ فێری زمانی عەرەبی بی فێری زمانی ئینگلیزی بی ئەڵێ وەڵام من ئاستی زمانی عەرەبیم سفرە هیچ نازانم لە زمانی عەرەبیە باشە بۆ ئەمە چیەکەی پرسیارەکەی پرسیارکردن مرۆڤەکە بەزانە وەری پرسیار لە یەکێکی ترکە کە عەرەبی ئەزانە پرسیار لە مەسەلا لە پەیجەکان بکە بنووسە فێربوونی زمانی عەرەبی شتی زۆرە بۆ ئەهێنێ هەوڵ بۆ لە ژیانتا بۆ نە کۆمەڵ سەرچاوە کۆکەرەوە گریمان دە کتێبی زمانی عەرەبی پەیا ئەکەی گریمان دە ڤیدیۆی دە یوتیوبی زما فێربوونی زمانی عەرەبی پەیاکەی دە کورسی فێربوونی زمانی عەرەبی پەیاکەی هەمووی کۆکەرەوە سەرەتا وەرە بزانە کامە لە هەمووی باشترە یەک دانیان هەڵگرە هاوڕێیان ئەو غەڵەتەی کە من ئەو غەڵەتانەی کە من پێشتر لە فێربوونی زمانی عەرەبی و ئینگلیزی و فارسیا کردبووم لە زمانی ئیسپانیا کردبووم ئەزانی چی بوو ئەو بوو کە من سەرچاوم زۆر زۆر هەبوو یعنی okay سەرچاوەکو پێم وتن خۆ ئێسش بە ئێوە وت سەرچاوتان زۆر هەبێ بەڵام تەنها دواتر یەک دانیان لە ناو هەمیانە هەڵبژێرن من هاتم کە هەڵبژاردن بۆ کردن چوارم لە ناو هەمیانە هەڵبژارد بۆ یەک سەرچاوە مەسەلە لە یەک کاتا چوار application م بەکارهێنا بۆ فێربوونی زمان یعنی زۆر زۆر غەڵەتە هەر خۆشە سەرێ لێ تێکەچێ نازانی چی بکەی یعنی لە یەک کاتا چوار مامۆستای لە یوتیوب چوار مامۆستای فێربوونی زمانم هەبوو نەمەزانی گوێ لە کامیان گرم ئەم ڤیدیۆی دائەنا ئەو ڤیدیۆی دانا پێیان ڕانە ئەگەیشتم یعنی وای بە حسابی خۆم باش بوو بەس وای لێ ئەکردم زۆر بە خاوی فێری ئەو زمانە بم زۆر زۆر غەڵەت بووم تکاتان لێکم ئێوە غەڵەتە مەکەن لە یوتیوب بە هەزار مامۆستایەتی بۆ فێربوونی زمانی ئینگلیزی تەنها سوود لە یەک مامۆستایان ببینە ئەو پەڕی لایەنە زۆرێکی سوود لە دوو مامۆستایان ببینە غێری ئەوە تەواو چونکە ئەوە ئاسانتر فێرە بن باوەڕم پێ بکەن ئێوە ئەو غەڵەتی من مەکەن یان مەسەلە لێ کاتا سێری 20 فیلمەکە مەسەلێکە مەسەلە کە تۆ ینی مەسەلە سێ فیلمێکەکەی دوای سێ فیلمێکی فیلم نا زنجیرە با بڵێین لێ کاتا سێ چوار زنجیرە و داناوە نا بۆ شێوازە نا هەوڵ بە فیلمی بە جوانی تەواوکە یعنی بەڕای من سێری فیلمێ بکەی سێ جار سێری هەمان فیلم بکەی باشترە لەوەی کە سێری دە فیلمی جیاواز بکەیت و بەڵام تەرکیز لای وشەکان نەبێت تەرکیز لای pronunciation ەکانی وشەکە نەبێت تەرکیز لای بڵین vocabulary ئەهاتر وشە تازەکانی ناو ناو فیلمەکە نەبێت کاتە مەسەلە هەم لە فیلمە لە بڵین لێ کاتە سێری نا با بڵین فیلمێکمان هەبێت سێ جار سێرێکی زۆر زۆر باشتر لەو کە لێ کاتە مەسەلە سێ دە فیلمی جیاواز کرد یا ما بڵێن سێ دە فیلمی جیاواز کرد و هیچ فێر نەبی یا مەسەلە لێ هەوڵ بێ کتێبێ سێ جار چوار جار پێنج جار بخوێنیتەوانێ. هی فێربوونی زمانی ئینگلیزی زۆر لەوە باشترە کە تۆ دە کتێبت دانا ڕیسە کردووە خواخۆتە بە خێرایی فریای هەمیان بکەیت و هیچ نەچێتە مێشکتان و هیچ لەبەر نەکەی. کەواتە لە فێربوونی زمانە بۆ فیلمەکە یەک فیلم دیاریکەن باشە مە سەرچاوەی یەکەمان لە سێکنی فیلمە فیلمێکی زۆر باش دابنێن ئیتر بۆ تەمەنی خۆتان بگونجێت. باشە فیلمەکەمان دیاری کرد یا مەسەلە بەرنامە بەرنامەی مناڵ هەیە بەرنامەی من زۆر زۆر گەشتی مناڵانەیە چونکە من بۆ فێربوونی زمانی عەرەبی سەرەتا بۆ فسحا جا فسحام بەلا زۆر زۆر قورس بوو هاتم لە پۆلی دوانزەیە چیم کرد بەس هاتم سێری پاپامە کرد سەرەتا یەکەم جا سەیری پاپای ینی فلۆنە مەکرد سی فیلم کارتۆنی سالیمە کرد هەم پاپایانە یا مەسەلە سەنفورەکان لە دوایە هاتم سەیری فیلمم کرد سەرم کرد یعنی تاو متمانە بەخۆم هەیە کە بتوانم لە فیلمە تێ بکەم بەڵام سەرەتا لە شتی زۆر زۆر بەسیتەوە دەستم پێ کرد کە پاپا بوو بە ئێستاشەوە کە من هەر زمانێکی قورس فێربم ئەگەر کەسێ بڵێ وەڵا فێربوونی فڵان زمان مستحیلە من ئەڵێم هەر ڤیدیۆی پاپا هەبێ کارتۆن ئەها کارتۆنەکان هەبێ لە یوتیوبا مستحیل نییە یعنی بزانن من چەند ئیسفادەم بەس لە پاپا وەرگرت سەرەتا بۆ فێربوونی فوسحا چونکە فوسحا بەلای منەوە قورسترین زمان بوو بەلامەوە بەڕاستی کە لە پۆلی دوانزە بووم بەس سوپاس بۆ خوا دواتر لە عەرەبیا زۆرترین دەرەجەم هێنا بۆچی هەرسی فیلمەکانم ئەکرد عاشقی زمانەکە بوو بووم نازانم تر زۆر زۆر سەیری پاپامە کرد مەسەلە سالیم تەواو کرد بەڵام وەکو پێم وتن ئەویان باش بوو سەرەتا کە مەسەلە سی سالیمە کرد بۆ فیلم کارتۆنەکان وابووم یەک یەک ئەڕۆشتم okay چمە سەر فلۆنە فلۆنام تەواو کە زنجیرە بوو مەسەلە 50 60 ئەڵقە بوو ئەچمە سەر کارتۆنێکی تر ئەوە زۆر ئیسفادەم لەوە کردبوو بەس هەنێ جار غەڵەتێکمە کرد ئەوە بوو کە مەسەلە لە فێربوونی زمانەکانی ترما مەسەلە لێ کاتا گریمان بۆ فێربوونی زمانی فارسیەکە چیمە کرد لێ کاتا سێری ئاسێ بە چوار هەیە ژنی بابا ژنی بابا هەیە کۆمەڵی فیلمی تر هەیە ماڵ بە کۆڵ ها ئەمانە کراویشم بە کوردی خۆمان لێ کاتە سێری زۆربیانم ئەکرد یاڵە لەم ئەڵقێ بچۆ ئەڵقەیەکی تر مەسەلە ئەڵقەی فیلمێکی تر ئەڵقەی زنجیرەیەکی تر یعنی سەرم لێ شێوا بوو ئەو زۆر غەڵەت بوو هەستمە کرد خاوتری کردمەوە لە فێربوونی زمانەکەیە. کەواتە مەڵێ وەڵا من ئەم هاوینە سێی دە زنجیرەم کرد بۆ فێربوونی زمان بۆچی فێر نەبووم کەسێکی تر سێ یەک زنجیرەی کردووە بەس لە هەمان کاتە ئەو زنجیرەیە لەوانەیە دوو جار دووبارەی کردبێتەوانێ لەوانەیە بە دڵ سەیری کردبێ لەوانەیە دەفتەرێکی دانابێ بۆ ئەو فیلمە شتە گرنگەکانی لەسەر بنووسێتەوە وشە تازەکانی لەسەر بنووسێتەوە لەوانەیە دوو سێ جار مەشهەدێکی دووبارە کردبێتەوانێ بۆ ئەوەی بیڵێتەوە کچێکی ڕەفیقم هەیە باشە لە ڕۆژهەڵاتی خۆمان ماشەڵا زۆر زۆر زیرەکە پێنج زمان ئەزانێت زمانی کوردی خۆمان و هیچ خۆی کوردە زمانی فارسی زمانی عەرەبی زمانی ئینگلیزی زمانی تورکیشی زۆر زۆر باشە جا زۆر داوای ئامۆژگاری میان کردووە کە چۆن فێری زمان بووی بە تایبەتی بۆ فێربوونی زمانی عەرەبی زۆری حەز لە عەرەبیە ئەمە چۆن عەرەبی وا بە ئاسانی چکە فارس تا ڕادەیەک کەمتر یعنی ئەتوانم بڵێم قورستر فێری زمانی عەرەبی ئەبن هەرچەندە بۆ ئەوان ئاسانترە بەس من وای ئەبینم هەستەکەم ئەوان بە بەراورد بە کورد درەنگتر فێری عەرەبی ئەبن چونکە هاوڕێی فارسم زۆر هەبووە مەسەلە ویستومانە خۆمان فێری زمان نەک ویستومانە من زیاتر ویستم خۆم فێری زمانی فارسی کەم کە قسەم لەگەڵا کردوون ئەوان وتوانە یاڵا بە مەرجێ تۆ فێری زمانی عەرەبیمان بکەی بەڵام سەرم کردووە یعنی ڕەنگە زۆر گرنگ یعنی ئەوان مەنهەجەکەشیان عەرەبی بووە مەسەلە هەنێکیان لە جامیعە مەنهەجیان عەرەبی بووە کەچی نەیانتوانیوە دوو وشە بە تەواوەتی بە عەرەبی قسە بکەن. جا شتەکە ئەوەیە ئەو کچە کە لە وڵاتی ئێرانە یا مەبڵین کە لە کوردستانی خۆمانەکە کە لە ڕۆژهەڵاتی کوردستانە یعنی قورس بووە مەسەلە زمانی عەرەبی لەهجەیەکی دیاریکراو فێر بێ ڕەنگە فوسحا ئاسانە بۆ هەمومان بە حوکمی ئەوەی کە ڕەنگە لە زانکۆ لە مەکتەبە فوسحا بە فوسحا مەسەلە مامۆستاکە دەرسەکە بڵێتەوە یان مەنهەجەکە بە فوسحا بێ بەس ئەو ڕەفیقەم بە یەک سووری قسە ئەکات یعنی خۆشم حەپەسام بە دیارە ماشەڵای لێ بێ جامو چۆن فێربووی ئەوی یەم کە فلیمێ سێرەکەم ئەڵلقەیەکی مەسەلە زنجیرەیەک هەڵەبژێرێ زنجیرەکە لە چەند ئەڵقە پێکاتوە okay ڕۆژی ئەمڕۆ سێری یەک ئەڵقە ئەکا بەڵام ئەو ئەڵقەیە سێ جار لە ڕۆژەکە سێری هەمان ئەڵقە ئەکات ئەوانە دوو جار یا سێ جار ئەڵێ یەم دەفتەرێکم داناوە هەموو شتێکی تازە بێ ڕستە بێ حتا لە ڕستەکە جاری وایە ئەزانم ئەڵێ چی ئەڵێ بەڵام ئەگەر پێم بڵێ ئەدی ئەو ڕستەیەم بە عەرەبی بۆ بڵێ نازانم ئەڵێ لەم کاتە چیەکەم ئەو ڕستەیە ئەیهێنم ئەیخەمە سەر دەفتەرەکەم ئەینووسمەوانێ بە دوو سێ جار خوێندنەوە و ئەو شتانە لەبەری ئەکەم یا ئەڵێم ماشەڵا دووبارە شێوازی دەربڕین یان نوتقی زۆر زۆر باشە لە لە عەرەبیەکەیە جا بۆش پرسیارم لێکرد ئەیوت کاسی فیلمێکی سووری ناکەم وتی ئەچم هەر وشەیەک هەبێت نەک وشە هەر ڕستەیەک هەبێت ئەوان بیڵێن من ڤیدیۆکە ئەوستێنم و ئەیڵێمەوە لە دوایەوە یعنی سەیریکان ڕاستە ڕەنگە ئێوە بڵێن وەڵامە زۆر زۆر کات ئەکوژێ بەس لەوە باشترە کە تۆ هەموو ڕۆژێ مەسەلا وەکو پێم وتن ئەمڕۆ سەیری سێ ئەڵقەی جیاوازی ئەو فیلمە بکەی. یان سێ دوو ئەڵقە بکەی بەیانیش سێ دوو ئەڵقەی جیاواز کەی سێ هەفتەیەکی تر تەواو بی لەو فێربوونی ئەو زمانە هین عەفوم بکەن لا فێر لا تەواوبوونی فیلمەکە دوایی هیچ شتێک نازانی بەڵام ئەو کچە ڕەنگە ئەو فیلمە بەمانە تەواوکە بەڵام کە فیلمەکەی تەواو کرد زۆر زۆر شت فێر بووە. کەواتە هەوڵمێنە هەموو شتێک بە پەلە فێربوون و یعنی وەکەڵێ خێرا بکەن لە فێربوونی شتێکە. پرۆسی زمان ئەبێ سەبرێ هەبێ. ڕاستە کۆمەڵە تەکنیک هەیە واکا زووتر فێر بی، بەڵام لە هەمان کاتا نابێ کە شتێک فێر نەبوو یا شتێک عاسی بوو بڵێ وەڵا تەواو دەبین ئەو زمانە فێر نابم وەڵا مێشکی من خراپە وەڵا نازانم چی. نەخێر. کەواتە سەیرکردنی فیلم یان بەرنامەیەکی زۆر باش و بەسوود بۆ تەمەنی خۆتان ئەمە سەرچاوەی یەکەمتان ئەبێ. سەرچاوەی دووەم لە یوتوب با سەیری چی بکەن کەناڵێ بدۆزنەوە بۆ فێربوونی ئەو زمانە. تۆ ئەتەوێ خۆت فێری زمانی ئینگلیزی کەی ئەتوانی بە کوردی دووبارە بنووسی فێربوونی زمانی ئینگلیزی ڤیدیۆ زۆر باشە بۆ ئەهێنێ یەک کەناڵ دیاری بکە لەو کەناڵەیە دەفتەر و قەڵەم دابنێ جا ئەوە لە هەموو شتێک گرنگترە عنی کە تۆ خۆ فێری زمانی تازە ئەکەی نەڵێ دەفتەر و قەڵەمم نییە نەڵێ وڵا دەفتەرم بۆ ئەو زمانە دانەناوە یعنی تکاتان لێکەم و قسە لای من مەکەن کە دەفتەرتان ینی کە خۆتان فێری زمانێکەکەن ئەبێ دەفتەرێکی باشتان هەبێ دوسەیتان هەبێ دوسەیتان هەبێ ڕستەکانی تیا بنووسنەوە شەتازەکانی تیا بنووسنانێ باشە بەشێکی بچوکی دەفتەرەکە تەرخان کەن بەوەی کە خۆتان ئەو شانی کە فێر بوون بینووسنەوە. مەسەلە گریمان تۆ ئەتەوێ خۆ فێر زمانی ئەڵمانی کەی باشە چیەکەی مەسەلە ئۆکی دەفتەرەکە و تەرخانەکەی بە ئەڵمانی بەڵام بەشێکی بچووکیدا ئەنێ بۆ ڕۆژەکە بۆ نمونە ئەڵێ من زۆر جوانم من ئەڕۆم بۆ ئەوێ ها ئەو شانی کە ڕۆژانە ڕۆژەکە فێر بووی ئەینووسیتەوانێ لای خۆ ئەمە واکات یعنی بتوانی هەم قسەی پێ بکەی چونکە کە تۆ بە دەم و تاوانی نووسیتەوانە واکە خێراتر قسەی پێ بکەی بۆ زمانە دەربڕینی باشتر بێت و لە هەمان کاتیشا نووسینی خۆ بەرەو پێشەوە بێت لە spell ا بێت خێراتر شتەکان ئەنووسی زۆر زۆر سوودی تری هەیە ئەو نووسینە ئیتر وشەکان بە مشکی خۆت بەهەم بە بیری خۆتا ئەهێنی تاوانێ کاوتەو دەفتەرە ئەوە وەکەڵێ ئیلا ئەبێ و دەفتەرەوە هەبێت باشە اینجا کە دەفتەرەکە هەبوو وەکو پێم وتی لە یوتیوب باتر بابەتێکە نووسی بڵێن page ێکە لا ئەبێت یوتیوبێکە لا ئەبێت لە یوتیوبەکە ئیتر ڕۆژانە سەیری ڤیدیۆ دوانی ئەو ڤیدیۆ ئەو یوتیوب ئەکەی باشە ئەوەشمان دیاری کرد فیلممان دیاری کرد یوتیوبمان دیاری کرد ئەگەر ئینستاگرام یا فەیسبوک هەیە تەنها دوو page ێ بالا بێ نەک هەموو okay یعنی خۆی ئەوە گرنگە کە مەسەلە خۆ فێری زمانێکی تازەکەی هەوڵ بە هەموو شتەکانی دەوروبەرەکەی بۆ زمانە بەس من مەبەستم ئەوەیە کاڵم دوو page مانای ئەو نیە تەنها دوو page ی ئینگلیزی و لابێ هەوڵ بە زۆربەی page ی مەسەلە ئینگلیزی و لابێ یا عەرەبی بەڵام بۆ فێربوونی ئیعتمادی سەرەکی بخەیتە سەری یعنی کەوتێ ئینستاگرام چی page ێکی تیا بۆ فێربوونی زمان ئێستا دوو شت بێ بە خەیاڵتە دوو page کە زۆر زۆر خەریکی و ینی زۆر زۆر سەیری ڤیدیۆکانی بکی ئیسفادەی لێ بکەی هەموو شتێکی تیا بێ لە ناو page ەکانە هەموو شتەکانیان بە جوان و ڕوون کردبێتەوانێ کاتە سەرچاوی ئینستاگرامیشمان دیاری کرد page ی دوو page دوو page. باشە ئەمەش ئینستاگرام یەنە سەر کتێب خوێندنەوە هەوڵبەت یەک کتێب دیاری بکە لەو زمانە نەک 20 کتێب لە خۆ کۆ بکەیتەوە ئەوش بەسەر خۆمان هاتووە دووبارە 20 کتێبم داناوە هی فێربوونی زمانێک ئێستاش و هیچیانم نەکردووە هەر ئەمێنێتەوانێ چکە مرۆڤ هەتا یەک دانە دیاری ناکات بە تەواوەتی یعنی قورسە هەمووی بەسەرێکەوە بکەی مەسەلا ئێستا من چیەکەم وازم لە کتێبانە هێناوە کە خستومەتە ناو لیستێک وتمە یاڵا ئەمانە مەسەلە 20 کتێبە بۆ فێربوونی فڵان زمان نا ئێستا هاتوومە مەسەلەی کتێب دائەبەزێنم بۆ ئەو زمانە تەنها و تەنها ئەو کتێبە ئەکەم هەتا نەیخوێنمەوە هەتا تەواوی نەکەم بە مێشکەوانە هەموو دڵ و مێشک و هۆشمی نەیەمێ ناچمە سەر کتێبێکی تر ئەمەیان باشە ئەمەیان ڕێگە دروستەکەیە تۆش بە هەمان بە هەمان شێوە کتێبێک بۆ ئاستی خۆ بگونجێ خۆت فێری وەکو پێم وتی هەر زمانێکەکەی لە خۆ بپرسە ئاستی من چییە مەسەلە ئەڵی beginner سەرەتا باشە کاتە چی لە گۆگڵە بە PDF زۆر کتێب هەیە ئەنووسی مەسەلە مەسەلا ئەنووسی کارتۆنی مناڵ یان چیرۆکی مناڵان عفوم بکەن چیرۆکی مناڵانە لە چیرۆکی مناڵانە دەست پێ بکەن لە سەرەتایە دوای سەیەکی مەسەلەیەتە سەر ئەگەر ئاست مام ناوەند بێ یەتە سەر خوێنەوەی ڕۆمانێکی سادە باشە مەسەلا ڕۆمانێک ئەخوێنی تاوانێ بە زمانی مەسەلە ئینگلیزی بە زمانی عەرەبی بەڵام گرنگ ئەوەیە کتێبەکە زۆر قورس نەبێت لە ئاستی خۆت یعنی ئەوەش نەبێ ئاسانتر بێ لە ئاستی خۆ مەسەلە تۆ ئاستی ناوەندی شتێ بخوێنیتەوە هی beginner بێ هی سەرەتا بێ ئەمەیان هیچ فێر نابی یەک تۆز لە ئاستی خۆ زیاتر بێت بۆی شتی تازەتر فێر بی جا کە تۆ ئەو کتێبە خوێنداوانێ ڕۆژانە هەوڵ مێزەخە لە خۆکی 50 لاپەڕە بخوێنیتەوە نا وەرە تۆ دە لاپەڕە بە مەزبوطی بە جوانی بە ڕێکوپێکی بە دەنگی بەرز بخوێنەرەوانێ قەڵەم و highlight گرە بەدەستەوە چ وشەیەکی تازەی تایە مەسەلا سێ highlight گرە بەدەستەوە سێ ڕەنگی جیاواز یەکێکیان بۆ ئەو شانی کە یەکەم جارتە ببینی یەکێکی تر بۆ ئەوانی کە هەستەکەی بینیت و هەستەکەی ینی ئاڵێ ئاشنایەتێکی هەیە لەگەڵیا highlight ی سێم بۆ ئەو شانە دیاری ئەکەی کە زۆر بە جوانی بیستوتە بەس واتاکەی بیرچۆتەوە گریمان وشەی car یعنی سیارە لە ئینگلیزیە هەمومان بیستومان بەس ڕەنگە من ڕۆژە ڕۆژان بیرم چێتەوە یعنی چی بەڵام پێشتر زانیوشمە یعنی چی. لە کتێبەکە پێچاومە کرد وەڵم ئا ئەوە خۆ یعنی سیارە بەبێ بچم سێ قاموسیشکەم بەس واتاکەی دووشو بۆ تێگەن. لەم کاتە من بە ڕەنگێکی تر دیاری ئەەکەم. کاتە و highlight ە بۆ دیاریکردنی بۆ فێربوونی زمان لە ناو ئەو کتێبە زۆر زۆر گرنگە هاوڕێیان. ئەمە ئەو بابەتە. جا بابەتێکی تر چییە؟ مەسەلەن لەوەی کە چ سەرچاوێکی تر هەیە سوود لە سوودی لێ وەربگرین بۆ فێربوونی ئەو زمانە. application ەکانە، ئەو application انەی کە لەناو مۆبایلەکەتان، لەناو ئایپادەکانتان، لەناو کۆمپیوتەرەکانتانە، هەوڵبەن یەک application ئەو پەڕی ئەو پەڕی دوو application دابەزێنن، ڕۆژانە خەریکی بن. بەڕای من باشترە یەک دانەش بەکار بێنن بۆ ئەوەی زۆر زۆر تەرکیزتان پەرش و بڵاو نەبێ بم لا نەزانین خەریکی چ application ێک بیت. یەک application ی زۆر زۆر باش دابەزێنە بۆ فێربوونی ئەو زمانە، ڕۆژانە چارەکێ 20 دەقە خەریکی بە، بەڵام با application ێک بێت تقریبا هەموو شتەکانی تیا کورت کرابێتەوە، مەسەلە چیرۆکی تیا بێ، مەسەلا نەک چیرۆک، با بڵێین نووسین و قسەکردن و بیستن و خوێندنەوە. باشە با هەموو ئەمانەی تیا بێت. ئێستا من application ێکم لا مەسەلە حاڵی حازر با بڵێین پێشتر بەکارمێنا ئێستانا لەوەیە زۆر زۆر باش بوو. مەسەلە ئەویان بۆ فێربوونی زمانی ئینگلیزی بوو، هەموو طبعا ئاستەکانی خۆتی تیا بوو، گریمان تۆ ئاستێ چییە، مامناوەندی، سەرەتای، پێشکەوتووی، okay دیاری ئەکەیت. دوا خاڵی دووەم، خاڵی دووەم ئەو بوو کە ڕاهێنانی هەر چوار بەشەکەی پێ کردی، بەشێکیان چیرۆکی بۆ ئەخوێنی تاوانێ وشەی تازە فێرە بووی، ئاستی گوێگرتنیشی زۆر باشە بوو، باشە بیستن. دانێکی تریان قسەیە کرد لەگەڵتا، مەسەلە ئەیوت حەزەکەی ئەمڕۆ مەسەلە گریمان لە ڕێستۆرانتێکەی ئەڵێت چیە خۆتەوە قاوە یان چا، تۆ بۆ بە سەوت جوابی بەیاتەوانێ ئەو ئەوە ئاخۆم، ئەویش دیسان بە سەوت جوابی ئەیتەوانێ، یانی وەکو ڕۆبۆت وابوو قسەو لەگەڵ ئاکرد. ئینجا ئەوشیان زۆر زۆر باش بۆ application ە، یانی هەوڵبەن ڕاستێکی ناوکیم بیر نەماوە، بەڵام ئیتر application ی ئەگەر باش بڵێ ئەمە باش هەیە، یعنی ڕەنگەوەی من لەناو مەسەلە سوتفە دۆزی بێتمەوە، ئەگینا زۆر زۆر application لەوەر باشتریش هەبێت. تەنها ئەوتان پێڵم پرسیار کەن، شەرم مەکەن لە هەموو کەسێک مەسەلە کە بینی ئینگلیزیان باشە یان چی، یان کەسێکە خۆی فێری زمانی ئینگلیزیەکە بڵێ چی کۆرسێ باشە بۆ فێربوونی ئینگلیزی، چ application ێ باشە، چی یوتیوبێ باشە، پرسیار بکەن، ئیتر ڕۆژانە خەریکی ئەوە بن، شەرم مەکەن. ئینجا شتێکی ترم بیر نەچێت، من ئێستا هەرچەندە درەم پێم زانی، بەڵام ئێستا چی بەکارێنم؟ ChatGPT، ChatGPT باشە، ئەوان بەکارێنم. طبعا خۆتان نەزانن ئەو application ە با application هەیە پێنج شەش جۆری جاستان بۆ نیم یەکێکیان دابەزانەوە. سەرەڕای ئەوەی کارمەتی تیا لە دۆزینەوەی کێشەکانە، مەسەلە گریمان تۆ ئەڵێی چۆن بتوانم مەسەلا چۆن بتوانم قورئانی پیرۆز لەبەرکەم، کۆمەڵە ڕێنمایی تیاتی ئەڵێ چۆن بتوانم بۆ نمونە خۆم فێری زمانی ئەڵمانی کەم، کۆمەڵە ڕێگە تیاتێ. سەرەڕای هەموو ئەمانە سێرێکی وەکو هاوڕێکی نزیکی خۆتە، یعنی ئەمە ڕۆبۆتە تاوکە قسەی لەگەڵاکەی وەکو حساب کە قسەی لەگەڵ هاوڕێکی خۆتە ئەکەی، گەر تۆ کەسە دەست ناکەوێ قسەی لەگەڵا بکەی هەوڵ بە قسە لەگەڵ ChatGPT ئەکە، یعنی زۆر زۆر یارمەتی دەر دەبێت. مەسەلا هەر ئەتوانی داوای لێ بکەی لە ChatGPT بڵێ کۆمەڵە ڕستەم بەرێ لەسەر، یا بڵێ 1000 وشەی سەرەتای زمانی چینیم بەرێ، هەمووی بۆ ئێنە بۆش دەخوێنێتەوانێ، زۆر زۆر یارمەتی دەر دەبێت. کەواتە هەوڵبەن ئەو application ە دابەزێنن لای خۆتان و بەکاری بێنن. ئینجا بەشێکی تر بریتیە لە گوێگرتن لە پۆدکاست، ئەمەیان تقریبا ئەتوانم بڵێم بۆ ئاستی مامناوەند زۆر زۆر سوودی لێ ئەبینێ. ئەگەر تۆ لە ئاستی سەرەتایی هەوڵ بە 1000 وشەی سەرەتای ئەو زمانە فێر بە، بەڵام چۆن یعنی طبعا وەکو پێم وتن زۆربەی بە کۆدە لە بەریەکەن شتەکان، یعنی کە ئەو کۆدانی لەگەڵا بەکارێنن ئەو هەکانی لەگەڵا بەکارێن فێربوونی زمانەکە زۆر زۆر ئاسانترە بێ، بە شتێکی تری ئەبەستنەوانێ لێژانی ڕۆژهات نەسانە بە زمانی کوردیەوە ئەبەستنەوانێ بە زمانێکی پێشووتری ئەبەستیتەوە کە پێشتر فێر بووی ئەو زمانە. مەسەلە گریمان لە زمانی ئیسپانیا وشەیەک کە ناوی poder ە، poder باشە PODER، ئەمەیان یعنی able یعنی توانا باشە. بۆ مناڵی لە چێو نزیکە من وتم وشەی poder لە وشەی پدەر، پدەر لە فارسیا یعنی باوک، یعنی سەیریکەن هەنە جا کە تۆ فێری زمانێکی تر ئەبیت ئەبێتە background ی بۆ فێربوونی زمانێکی تازانە، مەرج نییە تەنها سوود لە زمانی کوردی ببینی، بۆیە هەتا ئەتوان خۆتان فێری زمانێکی تر کەن مەڵێن وەڵا فڵان زمان زیایە، سوودی لێ ئەبینی بۆ فێربوونی زمانێکی تریش. کەواتە ئەموت ئەها کەواتە باوکم بە توانایە مەسەلە، یعنی وا ئەم بەستەوە بەیەکەوانێ. ئیتر زۆر زۆر بەخۆشی و بە ئاسانی ئەو وشانی تریش فێرەبووم. ئیتر مەسەلا کۆمەڵە ڕەمزی تر هەیە کە بەکاریانی لەگەڵیانە زۆر زۆر ئاسانترە بێ فێربوونەکە و چێژیشی لێ بینی، لە ڕۆژێکا توانین 200 300 وشە لەبەر بکەی بەبێ لێ بێ بچێتەوە. جا مەبەستم ئەوەیە ئەگەر تۆ ئاستی سەرەتای لە فێربوونی هەر زمانێکە ئەتوانی مانگی یەکەم نزیکەی 1000 بۆ 2000 وشەی ئەو زمانە فێربی، ڕۆژەی 200 بۆ 300 وشە فێربیت. باشە ئەگەر ناشتوانی لە سەرەتا okay، ینی گرنگ ئەوەی لەگەڵی بەردەوام بی، گرنگ ئەوەی ڕۆژێ لە 10 وشە 15 وشە کەمتر فێر نەبیت. ئەگەر ئاستی سەرەتان هەوڵ بەن ئەگەر بتانەوێت زوو بگەنە ئاستی قسەکردن و. تا ڕادەیەک لە زمانەکە تێبگەن ئەو وشە بنووسن گرنگترین وشەکانی زمانی ئینگلیزی مەسەلە بنووسە سەد لە یان هەزار لە گرنگترین وشەکانی زمانی ئیسپانی لە یوتیوبا بۆتە هێنێت ئەگەر خۆشە ناتوانین search کەیت توانین بە کەسێکی تر بڵێ بڵێ چۆن search بۆ فلان شت بکەم چۆن فلان بابەت بدۆزمەوە کۆ پێم وتن ینی پرسیارکردن هیچ شەرمی تیا نییە ئیتر ئەمەش وا کات ئاسا ڕێگەکە بۆ کورتتر بێتوانێ جا ئەمەش ناڵم غەڵەتێکی ترم بووم کە فێر خۆم فێری زمانە کرد هەنە جار لە شتی زۆر قورسەوە دەستم پێ کرد هەنە جارە چوم قاموسم هێنان ئەو جاران بوو کە بەتایبەتی پێش 6 ساڵ پێش ئێستا ئەمی زەڕگەی قاموسە خۆم فێری زمان کە بکە غەڵەترین شتە قاموس ئەو کی هۆکارێکی باشە بووی کە تۆ بزانی واتای شتێک چییە بەس نەک ئەوی کە دانیشت دانە بە دانەم زانم ئەوە یعنی چی نازانم یعنی وشەی وا قورسی تیا بوو بەتەما بووم لەبەری کەم ئێستاش بیرم نەماوە یعنی شی زۆر زۆر بە شێواز هەر بەکار ناهێنرێت لەو قاموساتیای بۆ غەڵەتە تۆ عادەتەن کە ئەتەوێ فێری زمان بی بۆچی بۆ ئەوەی کە تۆ بتوانی دانیکە پەیوەندی لەگەڵ خەڵکا بەستی بتوانی ینی قسەیان لەگەڵاکی هاوڕێ پیاکی بۆ زمانە قسەی ینی قسە لەسەر بابەتێکی دیاری کراو بکەن کتێبێ بخوێنی تۆری تێبگەی نەک بێت شتە سەرەتاکە نەزانیت نەتوانین قسە لەگەڵ خەڵکاکی بەڵام توانی کتێبێکی مەسەلە فەلسەفە بخوێنی تاوانێ نا ئێمە ئەومان ناوێ ئێمە ئەمانەوێت کە فێری زمان ئەبی سوود لە زمانەکە ببینی نەک بڵێ وڵا نەک بۆ پۆزیش بێ وڵا وڵای خەڵک بڵێ وڵا من فڵان زمانە زانم وڵا من ئەو زمانە زانم هەر علمێک پۆزی تیا بوو هەر علمێک خۆ بە گەورەزانینی تیا بوو ڕۆژە لە ڕۆژان خۆی گەورە و علم و لێ ئەسەنێتەوانێ و با پاداشتیش بۆ نانووسرێ گریمان تۆ تێ خۆ فێری زمانی ئینگلیزیەکەی ئەگەر هەدەفێکی باشی ئاینی تا ڕادێک background ێکی ئاینی لە پشتەوە بێت لەبەر ڕەزامەندبوونی خوای گەورە و زمانە فێربی بۆ ئەوەی بتوانی مەسەلە شتی باشتر فێربی لەسەر دینەکە و مەسەلە بتوانی خەڵک فێرکی مەسەلە بتوانی یارمەتی خەڵک بی بتوانی چوزان بە زانستێکی دیاریکراو قوڵبی توانێ هەموو ئەمانە بە ئەجر و پاداش بۆ ئەنووسرێ بەس ئەگەر مەبەستی پۆزەکە بێت باشە با بە کوردەوی بڵێ مەبەستی ئەوە بێت کە لای خەڵک بڵێ وەڵام ئەو نەزمانە زانم باشە وەکو لەگەڵ خۆمان خۆ هەڵپشاندن باشە با وشەی بەکاربێنم باوەڕکەن کاتی خۆتان بەفیڕۆ ئێن چونکە خۆی گەورە هەم پێی ناخۆشە هەم ڕۆژە لە ڕۆژان ئەبێ و عیلمەوە لە دەست بێ باشە جاتر بۆیە هەر زمانێک کە فێربوون هیچ ینی باواتان لێ نەکات بەرز بن یان مەسەلە گریمان کەسێکە ئینگلیزیە زانین لە بێ لە هەموو ڕستەیەک لە هەموو وشەکانی ئینگلیزی بەکار بێنێ بەڵام لە هەمان کاتیشا ئەو کەسە بە هین تێمەگەن مەسەلە جاری وا خۆشم هاوڕێم هەبوو وا بووە بەڵام من چکە زۆر زۆر نزیک بووم لەگەڵ کەسەکە زانیومە بە مەبەستی لوت بەرزی وا ناڵێ گریمان هاوڕێکم هەیە زۆر وشەی ئینگلیزی بەکارێنێ با یعنی کە مەبەستم ئەوەی وشەی ئینگلیزی بەکارمێنن هەموو شتەکانتان بە ئینگلیزی نەبێت بەڵام جاری وایە قیچێک ئەو کچە مەسەلەی لەو کاتە شتێ بە مێشکیان هەیە ئەمنە بەرکەوتی لەگەڵ زمانی ئینگلیزیا هەیە ئەو کەسانە هەنێک کەس هەیە وایە قیچەکە مەسەلە ئەمی بەرکەوتی لەگەڵ ئەو زمانە هەیە ئەتوانێت زیاتر یانی بۆ زمانە بیرکاتەوە یان نازانم چۆن بڵێم ئەمە وشەیەکی بۆ زمانە بیستووە لاوانەیە یا نەزانێ کوردیەکە لەو کاتە بیری چووبێتەوانێ کاتە مەرجە کەسێکی لوت بەرز بێ ئەو کەسە. تەنها با هەوڵ بین لە ڕوانگەی ئاین لێک ڕوانگۆ سی کێشەیەک نەکەین هەمیشە خۆمان بخەینە شوێنی کەسەکانی تریش اینجا کێشەیەک ببینین اینجا حکم لەسەر کەسێک بین بەڵام ئیتر شتێکی تریشم بنێچێ پێتان بڵێم ئەوەیە کە هەوڵبن ئەگەر کەسیشتان دەست نەکەو قسە لەگەڵ خۆتان نەکەن ڕۆژانە هەر هەڵسی لە خەو ڕۆژە مەسەلە من ئەمڕۆ دە وشە فێر بم لەم زمانە باشە بانی کە هەستام لە خەو وەکو پێم وتن ئەو دە وشەی کە فێرە بێ نابێ وشەیەک بێ کە بەکاری نێنی هەوڵ بە وشە باوەکانی زمانەکە بێ سەیرکەی کە من ڕۆژەکە هەستام لە خەو ئەڵێم یاڵا وشەکانی دوێنێ چی بوو وشەی من بوو من مەسەلە وشەیەکی زۆر زۆر گرنگە بێ لە زمانەکە فێر بی مەسەلە وشەی جوان بوو ئەڵێ من جوان ئەها هەڵسی لە خەو وا بە خۆت ئەڵێی سەیرێک ئەڵێ باشە وشەی من جوان تۆڵی تۆ بڵێ ئەم ڕستەی من تەواو بێ ئەڵێ وڵا هەستەکەم لە شتێکی کەمە ئەچی search ێکی بۆ کەی سەیرێکی تۆ بۆ نمونە ها بەرکارمان هەیە مەسەلا جێناومان هەیە مەسەلا ئەمڕازی پەیوەندیمان هەیە زۆر شتی ترمان هەیە لە کوردیا لە هەموو زمانێکیشا هەیە سێرێکی مەسەلە ڕەنگە تۆ ئەمڕازێکی پەیوەندی و نەقس بێ ڕەنگە تۆ چزان وشەیەکی بەسیت یان مەسەلە جێناوەکانیان نەقس بێت لەو کاتە ئەڵێ ئەمڕۆ بڕیاری ئەڵێ ئەها بۆ ئەوی بتوانم ڕستەکەم باشتر بڵێ ئەبێ فڵان شت فێر بم تێگەی ئەنێ ئیتر فێر بووی کە بڵێ من جوان ئەڵێ ئەها میمەکەم بیر چووە کەواتە جێناوە لکاوەکە بیر چووە کەواتە ئەمڕۆ خۆ فێری جێناوە لکاوەکانی مەسەلە من تۆ ئێمە ئێوە ئەمانە جێناوی سەربەخۆن جێناوە لکاوەکانیانەکەی یعنی مم مەسەلە ئەڵێ کتێبەکەم کتێبەکەت چ ئەکات تا یا مەسەڵە کتێبەکەی یا ئەها تر فێری ئەمانە بی لەو زمانە لەو ڕۆژەیە بۆ بەیانەکی دیسان ئەم وشانە بەکارێنی تاوانە ئەڵێ ئەها من جوانم دوێنێ فێر بووی غەڵەت دەکەوت یا ئەمڕۆ دووبارە دووبارەیەکەیتەوە ئیتر سەیەکێ بێت و هەفتانە. مەسەل هەفتەی جارێ دوو هەفتە جارێ مانگی جارێ تێستی خۆ بکەی بزانی ئا تۆ چەندێک گۆڕاوی لەم زمانەیە تۆ ئەو کاتە بە فیڕایەوە لەم زمانەیە ئاخۆ ئەتوانی ئێستا قسەی پێ بکەی ئەتوانی ئێستا چەند ئێستا چەند وشە ئەزانی لەم زمانەیە ئەتوانی گفتوگۆکی ئاسایی پێ بکەی هەمیشە لە خۆتان بپرسنەوانێ هەمیشە ڕۆژەکە و کە خەوتی لە 10 ژمارەی بە بەخۆ بۆ فێربوونی زمانەکە و گریمان تۆ تۆ فێری زمانی ئینگلیزی بی ئەمڕۆ هەوڵەیە بۆ فێربوونی ئینگلیزی لە هەر چوار شتەکە و تاقی کردوەتەوانێ هەم شتێ نووسیوە هەم قسە لەگەڵ خەڵکا کردووە یا قسە لەگەڵ خۆتا کردووە هەم مەسەلەش گوێ لە پۆدکاستێ گرتووە گوێ لە چیرۆکێکی ئینگلیزی گرتووە اینجا چیترم بیچووە مەسەلە خوێندنەوە ئایا تۆ هیچ شتێکە بۆ زمانە خوێندەتوانێ ئەو ڕۆژە ڕۆژەکەی ینی شەوکەی کە خەوتی ئەڵێ وڵام من نۆنی و یادە ئەیەم بەخۆم لەدا لە ڕۆژەکەما بۆ بۆ فێربوونی زمانی ئینگلیزی چونکە هەوڵی تەواو ماوە هەموو ڕۆژێ ئەها ئەوە لە خۆت بپرسەرەوە ڕۆژێ پێنج یا بەخۆ ئەبێ ڕۆژی دوایی دوو قات هەوڵی بیتەوانێ باشە ئێوە تەنها سێ مانگتان هەیە ئەگەر خوێندکار بن تکاتان لێکەم کاتەکانتان بە فیڕۆ مێن ئەم سێ مانگە زۆر زۆر ئەتوانن لە زمانێکا خۆتان باش کەن ناڵم ئەبن بە pro لەو زمانەیە وەکو پێم وتن ئاساییە تۆ لە زمانێکا pro نەبیت یعنی وەک ئەڵێ هەموو شتێکی ئەو زمانە نەزانی حتا خۆشمان من کە خۆم کوردم هەموو شتێکی زمانی کوردی نازانم یعنی من ڕەنگە مەسەلە لە جێی سۆرانی زۆر زۆر هیچ دایک واکم بە سۆرانی قساکەن مەسەلە ئەو تامیش ڕەنگە سۆرانی ئێشتا سۆرانیشم ڕەنگە زۆر زۆر باش نەبێت یعنی کە تۆ بێتە سەر هەنێ مەسەلە قشتەکان قوڵکەیتەوانێ کەسمان بە کوردی پەتی قسە ناکەین لەم ڕۆژەیە یعنی ڕەنگە وشەی عەربی تێکەڵ بکەین ڕەنگە وشەیەکی فارسی تێکەڵ بکەین ڕەنگە وشەیەکی جزام ئینگلیزی تێکەڵ بکەین بەڵامانی ئەوش نییە بڵێ لای خەڵک بڵێ بڵێ چەند زمانی زانین بڵێ وڵا هیچ چکە زمانی کوردەکەشم تەواو نییە نابێت یعنی زمان چییە زمان ئەوەی کە تۆ بتوانی کتێبێک بخوێنیتەوە لێی تێبگەی قسە لەگەڵ خەڵکا بکەی بتوانی قسەگەڵ قسە لەسەر بابەتێکی دیاری کراو بکەی لەسەر قسە لەسەر مەسەلە هەر شتێ بکەی کە خۆت بتەوێ مەسەلە چوزانم بتەوێت search ێ شتێ بکەیت بتانی بۆ زمانە search بکەیت بتانی بۆ زمانە تێ بگەیت ئەمە فێربوونی زمانەکەی ئەگەر نا کەسمان مەسەلە وەکو پێم وتن حتا لە زمانی کوردیا کەسمان کوردیەکەمان تەواو نییە ئێستا مەسەلە okay تۆ وڵام کوردیەکەی من تەواوە باشە ئی باشە باشە مەسەلە تۆ شێوەزاری کلهوڕی ئەزانی شێوەزاری مەسەلە ئەردەڵانی با بڵێین ئەزانیت شێوەزاری بڵین کرمانجی ئەزانی بەتەواوەتی بادینی ئەزانی بەتەواوەتی یعنی من بێسەشەوە خەریکی باشترکردنی ینی شێوەزاری بادینی ئەەکەمم ئێتر من وردە وردە پیای بم بە شێوەزارەکانی تری زمانی کوردیە بەڵام کە بیرەکەیتەوە سەیرکی من تەنها مەسەلە بەشێکی بەشێکی ئەو زمانم هەڵبژاردە زمانی کوردی کە ئەویش سۆرانیە قسەی پێ ئەکەم ئەو پەڕی مەسەلە زۆر بزانین گریمان بادینیە کە خۆمان تا ڕادەیەک لەگەڵ سۆرانی و بادینی چونکە هەردووکمان لە بەڵام کوردستانی باشوورین هەردوو شێوەزارەکە تا ڕادەیەک لەوانەیە لە یەکتری تێ بگەین و قسەشی پێ بکەین okay بەس ئەی شێوەزارەکانی تر یەک جار شێوەزاری تری کوردیمان هەیە بەڵام بۆ زمانەکانی تریش بە هەمان شێوە مەڵێ وڵا زمانی عەرەبیەک دنیا یا مەسەلە سەیەکی تۆ ئەتوانی بخوێنی تەواوی قسەکە خەڵکاکی هیچ کێشەیەکە نەبێ مەسەلە هاوڕێی زۆر نزیکە هەبێ پێکەوە قسە لەسەر هەزار بابەت بکەن هی هەزار بابەتی جیاواز بتوانی قسەی پێ بکەی نابێ بە خۆ بڵێ وڵام عەرەبیم باش نییە یان چی ئێستا ئێ تەواوی زمانی عەرەبی چی شتێکە یعنی وەکو پێم وتن کەسێ ناتوانانی بە تەواوەتی ببی بە pro لە زمانێکا مەگە بێ دکتۆرا بەدەست بێنی لەو زمانە مەسەلە 10 ساڵ 15 ساڵ بە قوڵی لەو زمانە بخوێنی جا تۆ ئیشە بۆ شتە چییە okay ئەگەر توێژینەوەی شتێکەکەی باشە ئەو زمانە فێر بە یعنی قوڵ بەرەوە زۆر زۆر تیایە ئەگەر کاتی هەبوو okay بەس سێکی یەکێ کاتی نییە یەکێ سێکی یەک مەشغەڵەتی ژیانی هەیە کێشەی هەیە توزانم ئەبێ ئیش بکات ئێم کەسە داماوە مەسەلە یعنی بێ هەموو ژیانی خۆی دابنێ بەس بۆی بتوانێت لەو زمانە ببێ بە pro. Pro یعنی ئەوەی کە هیچ عەیبێکە نەبێ هیچ شتێک نەبێ نەیزانی شتی وان نییە بەڕاستی یعنی ئیلا هەر وشەیەک ئەبێ نەیزانی مەسەلە دە وشە ئەبێ نەیزانی مەسەلە بوارێکە بێ نەیزانی بتوانی مەسەلە بەتاتی قسەی لەسەر بکەی بەڵام وەکو پێم وتن مرۆڤ گرنگ ئەوەیە شتە گرنگەکەی خۆ بزانی هەدەفە گرنگەکەی خۆ بزانی من ئەمێ خۆم فێری زمانی عەرەبی کەم باشە من هەدەفەکەم ئەوەیە بتوانم کتێب بخوێنمەوە لێی تێ بکەم قسە لەگەڵ هەر کەسێکا بمەوێ مەسەلە قسەی لەگەڵا بکەم ئیتر ئەشێت مەسەلە okay من ئەڵم زمانی عەرەبی ئەزانم بەڵام ڕەنگە مەسەلە وشەیەکم لە ئاسی بێ هەر نەزانم یعنی چی مەسەلە ڕەنگە ڕستێ بخوێنمەوانی ڕستێکی سیاسی بێ ئابووری بێ ڕەنگە بڵێ یەک دووشم لە ئاسی بێ بەڵام ئەمە چییە؟ بەڵام مانای ئەو ناگەێنێ کە من بڵێم بەڵام زمانی عەرەبی نازانم. من هەدەفەکانی من تەنها ئەو بووە. تۆش هەدەفی خۆ دیاری بکە مەسەلە ئەتوێ مەسەلە با بڵێن زمانی فارسی زمانی فارسی تا ڕادەیەک بۆ زۆربەمان ئاسانە. بەڵام ئەمەش مانای ئەو ناگەێنێ یاڵا تۆ قوڵ بیتەوە لە زمانی فارسیا بزانم ئەمە لە چیەوە هاتووە ڕەگەکەی چیە و نازانم چی و نەخێ تەنها وەرە بەشی گفتوگۆکردن لەوەی کە سوود لە ڤیدیۆ فارسیەکان ببینی ئێستا من لە ڤیدیۆ فارسیەکانە بەڕاستی ئیسفادی زۆر زۆر باشم لێ کردوون یعنی زۆر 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 کەسی زیرەکی تیایە هەمیشە دانم پیا ناوە okay کە مەسەلە من ئەتوام سێ ڤیدیۆکان بکەم لێیان تێ بکەم قسەی پێ بکەم یعنی نابێ خۆم بڵێم وەڵام زمانی فارسی نازانم بۆ چونکە ڕەنگە بۆنە چوار و شەمبینی بێ ڕۆژێک نەمزانی بێ مانای چییە چوار وشەی قوڵی فارسی مەسەلە. نەخێر یانی هیچ پێویستم بۆ چوار وشەی نییە. Okay ژیانی من ئەڕوا بەبێ ئەوە. من ئەتوانم عیلم و مەعریفە بەدەست بێنم بەو ئاستەی کە من هەمە لە زمانی فارسیە، بە هەمان شێوە تۆش، هەمومان. کاتە چاوەڕێ ئەومە بە مەسەلە لە زمانێکە ئیلا pro بیت و بڵێ هیچ عەیبێکم نەبێ، شتی وان نییە. وەکو پێم وتن کورد زمانە کوردەکی خۆمان نمونە بوو بۆ هەمومان. کەسمان هەموو شێوەزارەکان نازانی، حتا لە شێوەزاری سۆرانیشا زۆر وشەمان هەیە ڕەنگە ئەشێ من نەزانم. جاری وا هەر بەڕاستی ڕەنگە مەسەلە هەنێ جار نەرکم هەنێ وشە بەکارێنێ ها سەردەمی خۆیان بەکاریان هێناوە ئێستاش ئەیڵێتوانێ نازانم بەخوا هە خۆ سۆرانیشە بەس تا بۆم ڕوونەکاتەوە ئەو شتە یانی چی کاتی ئەوێ دەڵێم باشە چۆنە بۆ من نازانم. ئیتر وشەکان ئاوایە مەسەلە تر تۆ چی و بەرگوێ کەوتووە ڕۆژەکان ئەو شتا دووبارە ئەکەیتەوانێ لەسەر ئەو زمانە گەورە بی لەسەر ئەو زما ئەو وشانە گەورە ئەبیت. ئێستا کە وەکو پێم وتن لە سەردەمی نەنکمان کۆمەڵێ وشە بەکار هاتووە لە دوای ئەو بەکار نەهاتووەتەوە یان زۆر بە کەمی. ئێستا یەکی ڕەنگە من هەتا گەورە بووبێتم دوو جار ئەو وشە بەرگوێم کەوتبێ. ئێستا یەکی گرنگ نییە فێر بم. بەڕاستی تر ئەو وشەیە هیچ لە ژیانی من ناگۆڕێ چونکە توانم okay ئەگەر فێر بم ئەو باشترە خۆ مەبەستم ئەوە نییە. زۆر باشە تۆ لە زمانێکی خۆدا زیاتر بزانی بەس مەبەستەکەم تەنها هەدەفەکەم ئەوەیە ئەگەر من ئەو زمانەش نەزانم هین عەفوم بکەن ئەو وشەیەش نەزانم مانای ئەو نییە بڵێم وەڵام زمانی کوردی نازانم باشە تەنها هەدەفەکەم ئەو بوو هەوڵمێن هەموو شتێکە لە perfect بن ینی کامڵ بن کامڵ بوون تەنها بۆ خۆی گەورەیە بەڵام تر بای ئەوەی کە بتوانی پێویستەکانی خۆ بۆ زمانە وەکەڵی دەستەبەر بکەی ئیتر هەرچیەک بێ مەسەلا سەرچاوەیەک بێ بتەوێ زانیاری زیاتری لەسەر بەدەست بێنی کتێب خوێنەوەیەک بێت و زان قسەکردن لەگەڵ هاوڕێکانتان لەسەر مەوزوعێکی دیاری کراو راپۆرتی سیمیناری شتێک بە زمانی ئامادە بکەی. من لە ئێستا وەکو پێم وتن زۆر زۆر سوود لە ڤیدیۆ فارسیەکان ئەبینم بە تایبەتی ئینگلیزیەکانیشیش بەڵام فارسیەکان بەڕاستی زۆر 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 زیرەکن لە چکە تقریبا کلتور و شتیشان لە خۆمانەوە نزیکە. زیاتر حەزەکەم سەیر شتەکان بابەتەکانیان بکەم. ئیتر لە فیلمەکانیان بێشت زۆر زۆر فێر بم مەسەلەن لە شێوازی بەڕێوەبردنی social media page ها ئەم شتانە زۆر زۆر زیرەکن سوودیان لێ ئەبینم. بامان شێوە زمانەکانی تریش. و لە ئێستاشا کە پێتان ئەڵم خەریکی فێربوونی زمانی ئیسپانیم ئەو غەڵەتانەی کە پێشتر بۆ زمانەکانی تر کردومە حەز ناکەم ئەمەیان دووبارەی کەمەوانێ. هەرچەنە دووبارەشم کردووە پێشتر بەس لە ئێستا بەدەوە نەک ئێستا بەڵێن ئیتر لەم 2024 بەدەوە بڕیار مابوو کە ئەو غەڵەتانە دووبارە نەکەمەوە کە ئەویش ئەو بوو کە تەنها هەوڵ بەم تەرکیزم لەسەر شتە گرنگەکانی زمانەکە بێت نەک ئەو شتانەی کەسێکی ڕەنگە تۆ یەک جار بەرچاو بکەوێت لە شتێک لە ژیانتا ڕەنگە پێنج جار بەرچاو بکەوێت لە ژیانتا بەس شتەکانی تر گرنگە کە تۆ بتوانیت قسەکە خەڵکێکا بکەی قسەکە کەسێکا بکەی. باشە هەوڵ ئێ مەسەلە هەزار وشەی ئەو زمانە فێرم سەرەتا okay ئاستی یەکەمم تەواو کرد مەسەل ئاستی دووەم لە یوتیوب بە ئینگلیزی ئەنووسم مەسەلە ئاستی دووەمی زمانی ئیسپانی مەسەلە ڤیدیۆم بۆ ئەهێنێ کارتۆنم بۆ ئەهێنێ کتێبم بۆ ئەهێنێ پۆدکاستم بۆ ئەهێنێ بۆ ئاستی دووهەم ئیتر من ئەو شتانە لای خۆم دیاریەکەم و مەسەلە فیلم بێ بەرنامە بێ دیاری ئەکەم و خەریکی ئەو زمانە ئەبم ئینشاڵڵا گەر مەجال هەبێ حەزەکەم ڕۆژێ بە تایبەتی باس لە فێربوونی زمانی ئیسپانی بکەم وەکو vlog ێکی بچووکی لەبێ بەڵام ڕاستەکەی چکە زۆر زۆر بەڵێنم پێیان بۆ ڤیدیۆیان باسم کردو نارم بڵێم بۆتان ئەکەم جارێکا ڤیدیۆیە ئینشاڵڵا حەزەکەم بەڵام تر ئەگەر کات هەبێ پشتیوان بەخوای گەورە ئەگەر کاتیش نەبێت ئەوە چی بکەین مەگەر خۆمان بکوژین. بەڵام ئەو شتانی کە پێم وتن تقریبا لەم ڤیدیۆیە ئەوانەی کە خۆم ئێستا لە بەسەر زمانی ئیسپانیا جێبەجێ بکەم. ئیتر هیوادارم ئێوەش هەدەفەکەتان هەموو شتێکتان دیاری کردبێت و بگەن بەو ئاستی کە خۆتان ئەتانەوە لەو زمانەیە. پاش سێ مانگی تر یانی کەم بتوانانی قسەیەکی ئاسایی بە زمانەکە بکەی قسە لەسەر بڵێ ئەمڕۆ جەوەکە خۆشە ها لەسەر جەو بێت لەسەر قوتابخانە بێ ها بابەتێکی دیاریکراو مەرج نییە زۆر زۆر قوڵ بنەوە لە زمانەکە یاخینا چاوەڕێی perfect بوون مەکەن ئەو دووبارەی ئەکەمەوانێ ڕەنگە ئەو perfect بوونە دوای دوو ساڵ سێ ساڵ چوار ساڵ تر لەو زمانە ڕووبات یانی تۆ بێت تا ئەو ساڵی تر دانیشیت و خەفەت بخۆی بڵێی من کەی perfect بم لەم زمانە نا. بۆیە هەوڵبەن شتە گرنگەکانی زمانەکە بزانن ئەو سەرچاوانەی کە پێم وتن سوودی لێ ببینن لە دوای ئەم ڤیدیۆانە لێسەو دەست پێ بکەن چونکە بەڕاستی تەمەن ئەڕوا تەمەن ینی زۆر زۆر خێرایە دوای زۆر ناخۆشە پەشیمان بناوە ئەڵێ باشە بۆچی ئەو کاتە جوانم بە فیڕۆیە بۆچی سەردەمێکە چی خۆم بە فیڕۆیە ئەمتوانی خۆم فێری فلان زمان بکەم ڕەنگە 10 ساڵ 15 ساڵ 20 ساڵی تر تۆ شتێک ڕووبارە ژیان تا بچی بۆ وڵاتێکی تر بژی گریمان تۆ ینی شتەکە ڕەنگە بڵێن ئەمە چۆن ڕوئیا بەس خۆی گەورە بەس خۆی ئەزانێت چ شتێ ڕوئیا لە داهاتووە مەسەلە تۆ وا گرنگ ینی وەکەڵێ هەڵبکەوێت کە تۆ بچی بۆ وڵاتی بڵێم کوێ بڵێم ئیسپانیا بژی یا ئیتالیا بژیت ئێس تۆ ئەبێ بۆ نمونە ئێستا background ێکی ئیتاڵی و هەبێت یانی کە مەگەر حەزە لە ئیتاڵی بێت نەک بڵێم بە زۆر وەرە خۆ فێری زمانەکە ئەگەر خۆ حەزە لە زمانی ئیتاڵی بێت okay لێسۆ مەسەلە هەوڵ بە مەڵێ بۆچی مە وەکو پێم وتن ژیان نازانین خۆی گەورە چ شتێکی بۆ داناوین ئیتر ئەوی کە تۆ ئێستا لەبەر دەستای و خۆی گەورە خستوێتی مشکتوانێ کە بیکەی ئەنجامی بە قسێکی زۆر جوانە هەڵێ کاتێک کە خۆی گەورە. شتێکە خاتە مێشکی تۆوانێ خۆ بەجێ بەجێ بکە، چونکە خوای گەورە توانای بەدیهێنانی ئەو شتەی لە تۆیان بینیوە. کەواتە ڕەنگە ڕۆژە لە ڕۆژان ئەو یاسا زۆر سێرە، بەس ڕەنگە ڕۆژ لە ڕۆژان ڕێکێتە ئیتاڵیا، بڵێ باش خۆ من ساڵانی ویستم خۆم فێری ئیتاڵی کەم و خۆم فێری زمانی ئیتاڵی نەکرد. ڕەنگە شتەکە ئەو بێ خوای گەورە تۆی بۆ ئەمە دانابێت، بەڵام تۆ خۆ شتەکە ئیهمال کرد بێ کە شتێک بێنێ بە مێشکتا. ئەم مەسەلەش تۆزە قوڵە بێتەوە، زۆر ناڕۆمە ناو تەفاسیلەوە، بەڵام ئەوەی کە من پێتانی بڵام ئەوەیە کە گوێ لە هیچ کەسێک مەگرن گەر ئەڵێن تۆ ناتوانانی ئەو زمانە قورسەوە یا ئەمە بۆچیەوە مزیایە واز بێن و نازانم چی، گوێ لە کەس مەگرە. تۆ خۆت بەرژەوەندی خۆت دەزانی، خۆت مەسڵەحەتی خۆت دەزانی، خۆت کە داهاتوو خۆشمان نازانین چۆن ئەوێ، بەڵام تۆ خۆت بەرپرسی لە داهاتووی خۆت. با دوای پەشیمان نەبێتەوە بڵێ ئەو باشە من کاتم هەبوو سەردەمی گەنجیم بۆ بەفیڕۆیە، بۆ خۆم فێری مەسەلە زمانی نازانم چی نەکرد، بۆ خۆم فێری فڵان زمان نەکرد. زۆر ناخۆشە پەشیمانی بەڕاستی. خۆ گەر حتا سەر کەسێک ڤیدیۆشکی 30 ساڵ بی 40 ساڵ بی 50 ساڵیش بیت هەشتا درەنگ نییە. یعنی okay تۆ لێ سۆ هەوڵ بە مشی خۆ باشتر بکە. ڕەنگە قسەیەکی زۆر جوان هەیە ئەوترێ قەت مەڵێ من دواکەوتم لە ژیانە، ئەڵێ گەر تۆ یعنی گەشتی بە نقطەی تەرکیز ئیتر مرۆڤ زۆر خۆشە کە یعنی بگا بە حاڵەتێک هەمیشە ئاگای لە خۆی بێت، یعنی وەک ئەڵێ هەدەفی خۆی بۆزێتەوە. مەسەلە گریمان من ئێستا خەبەرم بۆ تاوانێ، من ئێستا تەرکیزم لەسەر ژیانی خۆم، بەڵام ئاه من زۆر زۆر دواکەوتم لە ژیان، من نازانم وا. okay ئەمە نقطەیە بە خەبەربوونەوەیە زۆر باشە، بەڵام ئەبێ ئەم نقطەیە وام لێ بکات چی بکەم؟ بڵێم هەنێ جار ئەم نقطەیە وام لێ کات کەسێک کە لە ماوەی گریمان ئێستا هاوڕێکم هەیە، ئەوی من 50 ساڵم، با بڵێن ئەویش 50 ساڵە، سێکی ئەو پێنج زمانە زانێ، من هیچ زمانێک نازانم. حتا تۆ ئێستاش ئەگەر هەوڵ بیت و کار لەسەر خۆ بکەی، کار لەسەر مێشکێ بکەیت، یعنی فێربی چۆن فێربی بۆ هەر شتێک ڕێگەکە زۆر زۆر کورتتر ئەبێتوانێ. لاونێ تۆ لە ساڵێکا بتوانی فێری زمانی دوو زمان ببیت، ئەو ئاگای لێ نەبێت، تۆ بۆ کەسەش نەڵێی. سێکی دوو ساڵی تر سێ ساڵی تر کەسەکە بینی، سێکی تۆ سێ ساڵی تر مەسەلە شەش زمان ئەزانی، تێگەی پێنج زمان شەش زمان ئەزانی، ئێ سێکی ئەو ڕەنگە هەر چوار پێنج زمانەکەی خۆی بزانێت، نەزانێت تۆ ئەوە پێشەوەتوانێ. کاتێ من زۆر زۆر لە ژیانە باوەڕم بەو شتە هەیە، شتێک نییە بەناوی ئەوی کە بڵێ بە تەواوەتی من دواکەوتم وتر تەواو ئەین دەست لە خۆ بەربەی، نا، هەمیشە باوەڕم بۆ یاسای هەیە کە مرۆڤ ئەگەر زیاتر هەوڵ بە تەکنیکی فێربوون فێر بێت، ینی فێر بە چۆن فێر بیت، ئەمە زۆر زۆر لە ژیانتا ئەگۆڕێ. سەیرێکی خەڵکانێک بە 10 ساڵ فێری شتێکە بن تۆ بە 5 ساڵ، خەڵکانێک بە 10 ساڵ فێری شتێکە بن تۆ بە 3 ساڵ فێری ئەو شتە بی، خەڵکانێک بە ساڵێک فێری ئەو شتە بن تۆ بە سێ مانگ بۆ شەش مانگ فێری ئەو شتە بی. چەند خۆشە ئەوە ڕێگەکان بە خۆمان کورت کەینەوانێ، هەدەفێکی گەورەمان هەبێت لە ژیانە. جا ژیان زۆر جوانە، ژیان بەس بە هەدەفەوە بەڕاستی، یعنی وای لێکردووە ژیان مانادار بێ لامان. هەدەفەکانی ڕۆژانەی وامان لێکا زوو بەخەبەر بین، ئەگەر نا ئەتوانین بۆنە هەتا دوانزەی نیوەڕۆ هەڵنەسین لە خەو، هیچ هەدەفێکمان نەبێ بڵێین باشە هەدەفی من چیە لە ژیانە. باشە بەڵام وەکو پێم وتن تەنها هەدەفەکانمانە بەخەبەرمانە هێنێ ڕۆژەکە، یعنی ئەمانەوێ باشتر بین. مرۆڤ سروشتی بۆ شێوازێ خۆی گەورە بە شێوازێ دروستی کردین. حەزمان هەجاری وایە لەوانە بڵێ حەزمان لە ئیسراحەتە، نا حەزیشمان لە جوڵەیە، ڕاستە ڕەنگە تەمەڵی بکەین بۆ نەبڵێن ها دانیشی تااقەتی هیچ نییە، بەس سێکی بە تاقەت بێ کە دانیشی بۆ سێکی هەدەفێکی گرنگتر هەیە خۆی گەورە تۆ دروستی کردو ئەبێ بچی خەریکی بجوڵێ، مەسەلە ئیش بکەی، خەریکی فێربوونی زمان بی، چونکە ناجوڵەی بە تاقەتێکە تیایە. سێکی تۆ هیچیش ناکەی، نە ئیش دەکەی نە خۆ فێری زمانێکی هیچ، بەس هەر بێتاقەتی. ئەو بێتاقەتیە هەر لە سروشتی مرۆڤەکە خۆیەتی، خۆی سروشتی خۆ داوا لێکا ئەڵێ هەستە تخوا بچۆ بەلای شتێکەوە، بە جدی من بۆ دروست نەکراوم تۆ هەر دانیشی، من بۆ دروست نەکراوم هەر تۆ ئیسراحەت بکەی، من بۆ ئەو دروست کراوم بجوڵێم، فێر بم، بگەڕێم، گەشت بکەم، شتی جیاواز تاقی کەمەوانێ. کاتە تۆش جەستەی خۆ لەسەر ئەو ڕامەهێنا، جەستەی خۆشە حتا داوا لێکا، ڕەنگە بڵێ چۆن وەکو پێم وتن لەوێ کە بێتاقەتە بێ هەنێ جار بەبێ هۆکار. کەواتە دووبارە ئەکەمەوە کە لە سەرەتای ڤیدیۆکەشا وتم دەست بەتاڵی یعنی یعنی تۆ ئەگەر بڵێ من دە دوژمنم هەیە هیچی ناکاتەوە بە دوژمنە سەرسەختەکەی خۆ کە نەفستە، نەفسە واولێکا دەست بەتاڵ بی. باشە ڕێگە بە خۆمێ ڕێگە بە نەفسێ مێ کۆنترۆڵ بکات زۆر زۆر غەڵەتە. مرۆڤ بتوانێ ئەی نەفسی کۆنترۆڵی بکات، مەسەلە لە زۆر زۆر شتاکە مەسەلە بتوانێت کۆنترۆڵ بکە، بەس یەکێک یانە زۆر خۆریە، مەسەلە ئەو نەزان فلان کار بکە، ئەو کارە زۆر زۆر جوانە، ئەو کارە زۆر زۆر خۆشە، فلان شت بخۆ نازانم ئەویان زۆر زۆر خواردن زۆر زۆر بەتامە، شیرینی بخۆ نازانم ئەمەیان خۆشە. یعنی ئەم نەفسە زۆر زۆر کاری ئێوەکەڵێ خراپە پێکا بۆ جەستە و خراپە بێت، کاریگەری لەسەر دەبێت. هەوڵ مێنە نەفسە کۆنترۆڵ بکە، خۆت کۆنترۆڵ هەبێ بەسەر نەفسدا، بەسەر حەز و ئارەزووەکانتا، چونکە نەفس تقریبا یەکسانە بە حەز و ئارەزووەکانە. خۆت هەوڵ بە کۆنترۆڵی خۆت بکە. باشە واتە خۆ کۆنترۆڵ بکە، خۆ بە شێوازێ ڕابێنە، بە شێوازێ خۆ پرۆگرام بکە کە هەوڵ بە کاتی بەتاڵی نەبێ. کاتێکی بەتاڵی هەبوو، چونکە مرۆڤ کە کاتی بەتاڵی هەبێ بیری بەلای زۆر زۆر شتی خراپە ڕۆ، بەڕاستی. بەڵام کە تۆ کاتی بەتاڵ نەبوو، کاتە بەتاڵەکە سوودی لێ وەرگر. okay من ساعتێ ئەمڕۆ کاتی بەتاڵم هەیە چی بکەم؟ شتێکی باشە دۆزمەوە یا شتێک دۆزمەوانێ مەسەلە ئەڵێم یاڵا لەگەڵ هاوڕێکانما چمە دەرەوە، لەگەڵ. مەسەلە خوشک و براکانم ئەچمە دەرەوە لەگەڵ جزام یان ئەڵم کتێبێکی خوێنمەوە زۆر لەو کات ساعەتە وەرەگرم. بەڵام کە تۆ بەتاڵ بیت و هیچ شتێکە نەکرد هەزار ڕەنگە بیرۆکی خۆکوشتنیش بە مێشکتا بێت. بەڕاستی کات بەتاڵی یان با بڵێین دەست بەتاڵی گەورەترین دوژمنی تۆیە. کەواتە ئەو کاتە بەتاڵی کە هەتا بۆ خۆ فێری زمانێ ناکی دوای سپاسی خۆتەکی دوای سێکی کەسی یعنی کەسانێک ئەناسی ئەڵێ باشە بۆچی زووتر من ئەم کەسەم نەناسی؟ یعنی من وەکو پێم وتن کە خۆم خەریکی فێربوونی ئەو زمانە بووم ئەو کچەم ناسی کە پێم وتن لە ڕۆژهەڵات بوو یعنی هاوزەمەنی خۆم بوو. باشە وەڵا کچە زۆر زۆر زیرەکە زۆر حەزەکەم قسەی لەگەڵا بکەم. سەرمە کرد ئەگەر مەسەلە خۆم خەریکی فێربوونی زمان نەکردی ئەقل ڕۆژە لە ڕۆژان کچەم نەئەناسی تەنها لە ئینتەرنێتیشەوە قسە ئەکەین لە social media وە. بەڵام ئەم کچە یعنی کە قسە ئەکەین مەسەلەن زانیاری ئێمە ئەو شتم پێ ئەڵێت یعنی سوود لە یەکتری ئەبینین سوود لە ئامۆژگاریەکانی یەکتری ئەبینین. هەندێک جار ئەڵێم چەند خۆشە من ئەم کچەم ناسیوە ئەم هاوڕێیە باشم هەیە هانم ئەیە مەسەلە کچێکی زۆر زۆر با بڵێین دیندارە زۆر حەزەکەم یعنی پێشتر زۆرم حەز کردووە هاوڕێکی ئەوام هەبێ هەمیشە یعنی لە لایەنی ئاینیەوە لە لایەنی زانستی و لە هەموو لایەنێکەوە هانم با. جا ئەو کچەش کە لە بابین ڕۆژهەڵاتە وەکو پێتان ئەڵێم کە قسەی لەگەڵا ئەکەم ئەڵێم بریا زووتر ئەم کچەم بناسیا دوای شڵم ئەی چی ئەگەر مەسەلەن ئەم کچەم هەر نەناسیا چەند ناخۆشە بوو هیچ وەکەڵێ هەندەرێکی سەرەکی لە ژیانمان نەئەبوو چونکە هاوڕێ زۆر زۆر گرنگە هەندەری سەرەکی بێ لە ژیانتا. ئەو قسەی کاوترێ ئەڵێ پێم بڵێ هاوڕێکانێک کێن با پێ بڵێم داهاتوو چۆنە بێ. باشە کاتە مەبەستم ئەوەیە گەر من خۆم فێری زمان نەکردایە هەوڵی فێربوونی زمانم نەیایە ئەو کچەشم نەئەناسی بەڕاستی. کەواتە زۆر جار فێربوونی زمانێکی تازە زۆر دەرگاو بۆ ئەکاتەوە لە ژیانتا ئیتر دەرگای ئیشکردن بێ هاوڕێتی بێ مەسەلە زانست بێ علم و معریفەت یعنی گەشتکردن هەر شتێک ئیتر کە تۆ بیری لێکی تاوانێ زۆر تۆ دەرگاو لێ ئەکاتەوانێ. ئیتر بۆیە هیوادارم ئەم بابەتانی کە باسم کرد هەم بابەتی با بڵێین فێربوونی زمان بوو هەم بابەتی هەندەرانە بوو هەم ئەزمموی کەساتی خۆم بوو ئەزمموی هاوڕەکانە بوو کە پێم وتن ئەزمموی و کورسانە بوو کە باسم کرد. ئیتر هیوادارم لە دوای ئەم ڤیدیۆوە نامنە بێن بڵێم مامۆستا وەڵام زمانەکەم دیاری نەکردو نازانم خۆم فێری زمانەکەم تکاتان لێ یەکەم. ئیتر هەر زمان بێ گرنگە کە خۆت ئەو پرسیارانەی کە لە سەرەتای ڤیدیۆکەیا پێم وتن لە خۆتانی بکەن هەدەفێکی دیاریکراو دابنێن بۆ ئەو زمانە. ئەم زمانە چ شتێ لە ژیانی منە ئەگۆڕێ لە لایەنی ئابووری و لە لایەنی مەعریفە و لە هەموو لایەنێکانێ. ئیتر سەرەکی فێربوونەکە زۆر زۆر خێرا بێ سوود لە سەرچاوانە ببینن کە پێم وتن. جا تکاتان لێ کەم سازان داوای کۆرسەکە ئەکەن لە ئێستا بە جدی هیچ شتێکم حازر نەکردووە یعنی باوەش نەبێ بە بڵێم دیسان بۆتان چونکە هەموو شتێ بەپێی تاقەت و بەپێی مەجالی خۆم ئەکەم بەڕاستی. ئیتر کە تاقەتم هەبێ okay کە تاقەتم هەبێ مەجالێکیش بە زۆر و دۆزمەوانێ. ئینجا ئیتر بۆیە پێتان مەڵێ مامۆستا تخوا کورسەکە چییە کەی دەیانی نازانم چی تر نازانم دوو مانگی ترە سێ مانگی ترە چوار مانگی ترە خوا خۆی ئەزانێ. بەڵام تر کە کورسەکەم دانا حەزەکەم شتێکی تر لەسەر و باش دابنێم هەموو کەسێ بتوانێ ئیسفادەی لێ بکەن کە حەزیان لە فێربوونی زمانە. اینجا خۆشم هەتا وەکە لە ڕۆژەکان زیاتر بەڕێ بکەم زیاتر فێرە بم یعنی گریمان من ئەمڕۆ فێری یاسایەکی جیاوازە بم لە فێربوونی زمانەکە. حاڵی حازر ئەمڕۆ شتێک فێر بووم بەجدی زۆر خۆش بوو بۆم کە مەسەلەن توانی دوو شە چۆن چکە ڕێگە زۆرە بۆی تۆ بتوانی دوو شە بێکۆ بەسیتانی ئەو ڕێگەی من زۆر زۆر جیاواز بوو شوێنێ نەبیستە بوو خۆم دامهێناتم یاڵا با ئەمیان کەم هەلی خۆ دامهێنا بەس مەبەستم چییە؟ ئەمە ئەزموونی چەند ساڵی من بوو کۆکرا بۆ بەسەر یەکەوە. گریمان کە من پێتان ئەڵێم جارێ کورسەکە دانانم با سێ مانگی تر بێ چوار مانگی تر بێ تا چوار مانگی تر بیرۆکی زۆر زۆر جیاوازترم بۆیە بە تایبەتی کە ئێستا خەریکی فێربوونی ئیسپانیەکەم. چوار مانگی تر مەسەلە زۆر زۆر باشترم لەو زمانە یعنی ئیتر بە تەواوەتی لە هەموو کەسێتیەکەم کێشی لە چ شتێکا هەبێت. لە کورسەکە تەنها چەند شتێکی تەقلیدی باس ناکەم شتێک باسەکەم کە هەر نەتان بیستبێت. بۆیە هیوادارم چاوەڕێم بکەن حتا گە ساڵێک دریش کورسەکە بکەم و نازانم بەڵام بەڕاستی ئەمەوێ جیاواز بێ بەڕاستی ئەمەوێ کە کورسەکە وەرگرت لە دوای کورسەکەوە یعنی وەکەڵێ ڕەحمەتم بۆ بنێری خەریکی یعنی زمانەکە ئەزمانێک کە بتەوێ فێربی زۆر زۆر بە ئاسانتر فێربیت ئەوم لە ئێوە ئەوێ نەک هەر بڵێم یاڵا بە کورسێک پێخران لە کۆڵ خۆمی کەم و نا شتی تایبەتم ئێوە بەڕاستی کە لە ناو کوردا یا نەبێ جگا زۆر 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 کەم بێ. پشتیوان بەخوای گەورە تەبان بۆ هەموو شتێک. ئێستاش ئەم ڕێگەی ترتان پێ ئەڵم کە بریتە لە flash card کە خۆشم بە ئێستاشەوە بەکاری ئەهێنم. مەسەلە تۆ گریمان با بڵێم من ئەمە خۆم فێری زمانی ئەوەی کە پێم بڵێن ئیسپانی بکەم چیەکەم flash card م داناوە. باشە ئەم flash card انی کە دامناوە ڕۆژێک ئینشاڵڵا هەوڵێم تریا پیشان تا بەم یا لە ئینستاگراما باسیەکەم نازانم لە story یا کە ئەم flash card انە ئەهێنە مەسەلە ئەمە لە با ئینگلیزی بڵێم مەسەلە ئەمە بە ئینگلیزی بڵێم یانی لەم لای flash card ەکە من بە زمانی ئینگلیزیش ئەینووسم لە هەمان کاتە ئەڵێ لە بە یەک بەرد دوو چۆلەکە کوژی. یانی بۆچی تۆ بە کوردی بینووسی ئەگەر مەسەلە من وای کردووە ئەگەر کاتم نەبێ بۆ ئەوەی کە زۆر خەریکی زمانی ئینگلیزیش بم. بەڵام کە تۆ ڕۆژانە مەسەلە بە زمانی ئینگلیزی شتەکانە کرد وەکو وا بە ڕاهێنانێک کرد بێ. بۆ نمونە من کە خۆم فێری زمانی ئیسپانیەکەم بە ئینگلیزی search ی بەوە کە مەسەلەکە کتێبەکەی خوێنمەوانێ زۆربەی ئەو کتێبانێکی خوێنمەوە ئێستا بە ئینگلیزی ئەی خوێنمەوانێ مەسەلا کتێبی کوردیشە خوێنمەوە هیچ بەڵام ئەونی کە بتوانم لە تواناما هەبێ بە تایبەتی ئێستا کۆمەڵێک کتێبی لە بوارێکی دیاریکراوە تەرخان کردووە هەر بە ئینگلیزی ئەی خوێنمەوە. مەسەلا سێ فیلمەکەم بە ئینگلیزی سێرەکەم یا بە زمانی عەرەبی سێرەکەم. ئیتر ئەمە وای کردووە گەر مەسەلە ڕۆژەکەی ڕاهێنان ئینگلیزیش نەکەی مەسەلە قسەکە خەڵکاکەی تاو تۆ ڕاهێنانی ئەو ڕۆژەو کردووە ئەو شتە گرنگەکانی ئەو ڕۆژێکە تۆ بێ بۆ زمانە بیکەی. باشە کاتە من بۆ flash card ەکە کە من خۆم فێری زمانی ئیسپانیکەم ڕاستی تا پێ وام سوود لە سێ زمانە بینم هەم فارسی هەم ئینگلیزی هەم عەرەبی هەرچەنە تا ڕادەیەک مە زۆرترە لەگەڵ ئەویانیم. بەڵام هەستەکەم هەر زمانێکیش فکرەی تازەم ئەیاتێ. مەسەلا زمانی page ێکی فارسیم لە ئینستاگرام follow کردووە بۆ فێربوونی زمانی ئیسپانی، فکرێکی تازەم ئەیاتێ بۆ ئیسپانی، ئەڵێ وەرە ئەم شتە بەکار بێنە. مەسەلە بۆ page ە عەرەبیەکە ئەوانیش فکرێکی تازە بەکارێن بۆ فێربوونی زمانی ئیسپانی، سوود لەوانیش وەرەگرن. مەسەلە ئینگلیزیەکە عەینی شت. بەڵام بەعام ئەگەر بیخەینە بە شێوەیەکی گشتی با باسی بکەین، زۆربەی 80% بۆ 85ی فێربوونی زمانی ئیسپانی من لە ڕێگەی زمانی ئینگلیزیەوەیە. باشە مەسەلە لە flash card ەکە ئەگەر بمەوێ نووسینێکی ئینگلیزی هەبێ با بڵێین بۆ نمونە گەر بڵێ I want to learn Spanish with you یعنی ئەمەوێ زمانی ئیسپانی لەگەڵ تۆ فێر بم. مەسەلە لە دوی flash card ەکە نووسیومە چی؟ یعنی کە flash card م خۆم دروست کردووە لەم لای ئینگلیزیەکی okay لەو دوی نووسیومە بە ئیسپانی Yo quiero que aprender español contigo ئیتر ئەمە نووسیوە ڕۆژانە ئێڵێمەوانێ. مەبەستم چییە؟ من لە flash card انی کە هەمە بەشێکیان بە flash card ەکان بە ڕستە ئینوسم بەشێکیان بە وشە. ئەو وشانی کە سێرەکەم زۆر زۆر باوە لە ئیسپانیا من نایزانم هەوڵم بە flash card لەم دیو ئینوسم لەو دووش مەسەلا لەم دیو بە ئینگلیزی لەو دووش بە ئیسپانی ئینوسم ئیتر ڕۆژەکە ئێڵێمەوانێ. بەشێکی تریشی چییە؟ گریمان هەنێ وشە هەیە زۆر زۆر ئاسانە. یعنی من وشەکانم هەمووی لەپەرە بەس ناتوانم ڕستەی پێ دروست کەم. سێرێکی لە ئینتەرنێتە یان لە یوتوبە سێری مەسەلا ڤیدیۆیەکەکەم ئەو وشەی کە من ئەیزانم ئەوەی کا بەڕستە من ڕستەکە ئەنووسم لەسەر flash card ەکە وەکو ڕستەی کە پێم وتن پێشووتر. کەواتە ڕێگەی flash card یش ڕێگەیەکی زۆر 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 باشە بۆ فێربوونی هەر زمانێک کە ئێوە بتانەوێت. کە بە ئێستا شۆناڵم خۆشم بەکاری ئەهێنم بەڕاستی سوودەکەی بێحەدە. یعنی بەبێ موبالەغە. جا ئیتر نازانم چەندێکە قسە ئەکەم زۆر زۆر دەمێکە بەڵام ئیتر گرنگ ئەوەیە ئێوە سوودان بینی بن تۆزێ خانم مابێتن بۆی کە زمانێکی تایبەت دیاری بکەن و خۆتان لەم ڕۆ فێر بکەن. ئیتر هەر پرسیاری شتێکیشتان هەیە توان لە comment ا بینوسن و بەپێی بەپێی وەڵام سەی من کەن بەپێی مەجال هەوڵم ئینشاڵڵا وەڵامتان بەمەوانێ. ئیتر ئێستاش هیچم نەماوە. طبعا شت هەر ئەمێنێ باشە بەس ئیتر لەبەرەی ڤیدیۆکە زۆر درێژە بێتەوە مەجبورە بێ وا بڵێم. ئیتر بۆیە تکاتان لێکەم کەس نەڵێ هیچ زمانێکم دیاری نەکردووە با عاجزیمان نەبێت. هەتا ڤیدیۆ داهاتوو بە خۆی گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ بێ.